سەلام، ئەوکاتتان باش فێرخوازانی ئازیز زایکۆفێر. خۆشحاڵم لە هەڵقەیەکی تری خولی زانستی خێزان پێکەوە کۆبووینەوە. هیوای سەلامەتی و تەندروستیتان بۆ خوازم. مامۆستا گیان، ئەگەر ئامادەی دەست پێ بکەم. سڵاو ڕێزمە لە خزمەت هەموو دۆستان، ئازیزان، خۆشەویستان. ئەم شەو دوا شەوی وانەکەمانە. هیوام وایە کە ئەم خولە کە لە 5 ڕۆژ پێکهاتبوو هۆی ڕەزامەندیەوە بەدەست هاتبێت و بە سوودمەند بووبێ. ئەم شەو بابەتەکەمان سەبارەت بە پەروەردەی منداڵە. لە قازانجەکانی منداڵەوە دەست پێکەین. دیارە دوو شێوە قازانج هەیە. یەک قازانج هەیە کە لەسەر تاکی کەسەکانە، وەکو دایک باوک بە تایبەتی، دوو هەمیش لەسەر خێزان کە قسەیان لەسەرەکەین. قازانجەکانی منداڵ لەسەر تاک، یەک هەستی خۆشویستنی دوولایەنە. ئەمە شتێکی گرینگە چاوکەن دۆستان. من بابەتێک باس کەم بە ناوی جوانی ناسی یا ئستاتیکای کانت. کانت فیلسوفە، احتمال زۆر بیناسن. کانت ئەڵێت کاتێک ئەمە بۆنی گوڵێکەکەین، ئەگەر لە مێشکی خۆماندا بڵین ئەم گوڵە چەند چاک ئەبێ کە بیکەین بە عەترێکی خۆش، ئەم گوڵە چەند چاکە بیدەین بە کەسێک، ئەو تۆ گوڵەت پێ خۆش نییە، بەڵکو بۆ استفادێک، بۆ کەڵکێک ئەتەوێ بەکاری بێنیت. ئەم خۆشویستنی دوولایەنە لە منداڵە بۆ بابەتەیە. ئێمە منداڵمان خۆش ناوێت، ڕەنگە بەکاری بڵێ منداڵەکەی من ئاقڵە چاکە و ئەوەی ئەوەیە، بەڵام خۆشویستنی منداڵ خۆشویستنێکی بێهۆکارە. چۆن باسیکەین؟ ئێمە کەسێکمان پێم پێشتیش باسم کردبوو لەگەڵتانە، ئێمە کەسێکمان خۆشەوێت، ئەگەر بڵێن تۆم خۆشەوێت لەبەر ئەوەی کە جوانی، لەبەرەوەی کە ئاقڵی، لەبەرەوەی کە ژیری، لەبەرەوەی کە هەر شتێک، هەر شتێک، ئێمە هەر سفەتێک وەسڵکەین بۆ کەسەوە، ئێمە ئەو کەسەمان بۆیە خۆشەوێت لەبەر ئەو سفەتە. ئەگەر ئەو سفەتە نەما ئیتر خۆشمان ناوێت. بەداخەوە لە ژن و مێردایەتیدا زۆر زۆر ئەو شتە باوە. ئێمە کەسێکمان خۆشەوێت لەبەرەوەی کە جوانە، هەر شتێ، هەر ڕێک و پێکە، دەوڵەمەندە، ئاقڵە، هەر شتێک، وەلی ئەگەر کێشەیە بێتە ڕوو بۆ ئەو سفەتی نەمێنێت، کەم کەم کەسەکەمان لە بەرچاوەکەی. بەڵام بۆ منداڵ ئەو شتە نییە. بۆ منداڵ ئەو شتە نییە. هەیە منداڵەکەی تووشی مادەی هۆشبەر بووە، هەیە منداڵەکەی بکوژە، بەڵام هەر منداڵەکەی خۆشەوێت. ڕەنگە لە کارەکەی ناڕەحەت بێ، ڕەنگە دایکا و باوکە پێی خۆش نەبێت کە منداڵەکەی بکوژە، منداڵەکەی تووشی مادەی هۆشبەر بووە، منداڵەکەی کارێکی لەشیاوی کردو، بەڵام هەر خۆشیەوێت. بۆ چونکە خۆشویستنێک کە لە بینی باوک و منداڵە هەیە، دایک و منداڵە هەیە، خۆشویستنێکە کە بێ هۆکارە. ئەمە شتێکی گرنگە لە خۆشویستنیشە. ئەسڵیشدا وایە نییە کەسێک کەسێکی خۆش بێ، ژن و مێردێک یەکتریان خۆش بێ بێ هۆکار. مثال خۆشمەوەی بۆ نازان بۆ، چون خۆشمەوەی، ئەوەی تر باڵاترین دەرەجەی خۆشویستنەی تر هۆکارێکی تیا نییە. لەبەر خۆشویستن تۆم خۆشەوێ، نەک لەبەر ئەوە ئەو شتانە، ئەو شتانەکە، ئەو شتانە شتایەکن کە لە بینەچن. پیرە بێ ئینسان دامێکە، فلەجە بێ، زۆر شت پێش دێ لە ژیان ئینسان، تووشی نەخۆشی نەبێت و تووشی قەزایەکە بێت، تووشی ئیفلاسە بێت، ئەو شتانەی نامێنێ. بەڵام ئەگەر کەسێکی خۆش بێ لەبەر خۆشویستن، ئاخر مەرحەلەی خۆشویستنە. شادی و تەندروستی دەروونی، دیارە کەسێکە منداڵ بێتە ناو خێزانە، ئەو کەسە ئیتر حاڵەتێکی دڵخۆشە، بۆ دڵخۆشاڵێکە. مثلەن من کەسێ ناو ماڵەکەمان ها زۆر جار هەیە بینی ئەڵێ با منداڵێکمان بێ ناو ماڵەکەمان قەرەباڵغ و خۆش بێ، دەنگی منداڵ هەر خۆ خۆشە ناو ماڵە. هەیە مثلەن ئیباتە لای دایە گەورە و باوە گەورەی بۆی با، چونکە پێم خۆشە لای ئێمە بێت، منداڵەکە سەرقاڵمانەکە، دڵخۆشمانەکە. هەر منداڵ وایە، منداڵ دەموچاوی شیرینە، کە ئەینی ئەو شیرینیە کە لە دەموچاوی منداڵەیە، کە دایک و باوک ئەو شیرینی نەبووایە منداڵەکەی فڕێ دەدا، چونکە منداڵ زۆر سەرقاڵەکەن. یعنی فەرز کە دایکێک 24 سەعاتە، ڕەنگە 20 سەعات لەگەڵ منداڵ خەریک بێت، 20 سەعاتی زۆرە، دایکێک 20 سەعات لەگەڵ منداڵە خەریک بێت، پاک و تەمیزی بکات، شیری پێ بدا، ڕایژێنێت، باوەشی پیا بکات، ئەم لاولای پێ بکات. بەڵام منداڵ چونکە شەوی دەموچاوی شیرینە ڕایەگرێت. ئەوە یەک لەو شتانەیە کە جلسەی پێشوو باسم کردم لە قورئانە زۆر جار شتەکان باری خۆشویستنی تیا نییە بۆ ئینسان، یعنی چۆن بڵێم دیدێکی باش نییە بۆ ئینسان کە چەند نمونە ئاەتم هێناوە، بەڵام لێرە با باشی کیشی بڵێم فی ئەحسەنی تەقویم، ئێمە ئینسانمان لە باشترین شێوە باشترین شکڵا دروست کرد. بۆ چونکە ئەوەیە، یعنی باسی شای بۆ تووشی ئینسان دڵخۆش دەکات، ئینسان تووشی ئارامش دەکات، تمشای منداڵەکان ئینسان پێی خۆشە کە ڕای بورێ لای خۆی، وایە کە منداڵ شیرینە، شای منداڵەکە چەند شیرینە پێی خۆشە بیکاتە باوەش. هیوا بە دوا ڕۆژ کە ئەمە گرنگە، زۆر کەسەیە ڕەنگە خۆتان لە مشاوەرە لە ڕاوێژکاری خۆتاندا بووە کە کەسێ پێ ویستویەتی خۆی بکوژێت، بەڵام لەبەر منداڵەکانی ئەو کاری نەکردووە درێژەی داوە بە ژیان، کەسێکە بێ هیوایە بەڵام لەبەر منداڵەکانی درێژە ئەدا بە ژیان تا هەوڵەدات تێکۆشێت کە بژێوێکی ژیانی باشتری بێت. ئەم هیوا بە دوا ڕۆژ و درێژدان بە ژیانە پێکەوە گرێدراون بە یەکەوە، یعنی کەسەکە زۆر جار بینی بە خاتری منداڵەکانی لەبەر هۆکاری منداڵەکانی هەوڵەدات کە ژیانێکی باشتر خۆشتری بێت و ئەگەر بەتەنیا بۆ ڕەنگە و کاری نەکردای ئەڵێ بزانم بەتەنیا بایەتمە لە ژوورەکە بخۆم ژیانم بێت، بەڵام کە منداڵم هەیە تێکۆشێت بۆ ژیانێکی باشتر دڵخۆشتر ڕاحەتتر ئاسوودەتری بێت بۆ منداڵەکانی ئەمە گرنگە ئەو هیوا بە دۆڕۆژە یا گرت مشاکە فکرێکی هەیە بۆ خۆکوژی لەبەر منداڵەکەی نایکا خۆ شتێکی گرنگە ئەم ڕۆژ پێم وە ڕۆژی پێشگیری لە خۆکوشتنە یەک لە هۆکارانی ئەوەیە نی زۆر جار هەیە مەسەن کەسەکاڵێ پێی ئەڵێ کە مەسەڵ ئەمەوێ خۆم بکوژم ئەڵێ ئەگەر تۆ خۆت بکوژی منداڵەکانت چی لە مۆردی تۆ فکرەکەنەوە چۆن لە مۆردی تۆ بیرەکەن سەبارەت بە تۆ چۆن بیرەکەنەوە ئەگەر تۆ خۆت بکوژی زۆر جار ئەوە کە وای پێ دەڵێی ئەمە پێی دەڵێن force majeure ینی بە پەلە تۆ کەسێک تەلەفۆنەکە نەڵێ کەسێک ئەوی خۆی بکوژێت لەگەڵی قسە بکە من شتێکی وا هەبوو دیارە ئەمە درێژە کە بۆ گەیشتە ئەو مەرحەلە بەڵام گەیشتە مەرحەلەیە کە چۆن بڵێم تەلەفۆنیان بۆ کردم سەعاتی 1 و 2 شەو بۆ کە ئەو کەسە ژنەکەی تەلەفۆنی بەکوتی مێردەکەم ڕۆشتووە دیار نیە و پەیامێکی بۆ ناردوم کە من خۆم بکوژم دیارە ڕۆشت بوو وتم بڕۆم بیدۆزنەوە دۆزی بوویان لەسەر جادەیەک بوو خۆی حەشاردا بوو کە ماشین چۆن سیارێکی هەیە ئەو لۆریە باڵ هەڵگرانە بێت و ئەم خۆی بخاتە بەری کە بتوانێت هەم هەم پرێت و هەمیش کە بتوانێت بیمەیەک پارێک وەربگرێت بۆ خانەوادەکەی لە ئایندەدا دێتە قسەم وتم بی بەم تەلەفۆنەکە لەگەڵی قسە بکەم قسەی ناکرد تووشی mutism بوو یعنی قسەی ناکرد بەرحاڵ وتم تەلەفۆنەکە بخەنە سەر بڵنگۆ بخەنە سەر ئەوە کە دەنگەکە ئەتوانێت ببیستێت قسەم لەگەڵا کرد ینی دیارە ناوم زۆر درێژەی نادەم بەڵحا ئەو تیکە بەمە بڵام باسی بکەم کە وتم ئەگەر تۆ خۆبکوژیت منداڵەکان دوای تۆ سەبارەت بە تۆ چۆن بیرەکەنەوە؟ ئەڵێن ئایا باوکی ئێمە باوکێکی بەهێز بوو، باوکێکی بەورە بوو، باوکێکی تێکۆشەر بوو یا باوکێکی ترسنۆک بوو؟ بە خاتری کێشەکانی ژیان دەرچوو، هەڵهات لە ژیان کردن و هەڵهات لە واگە لە ژێر بەرپرسیایەتی ئێمە و خۆی کوشت. دیارە ناڵم ئەمە گەر ئێمە هاودڵی چاو لێ بکەین ئەو کەسە قسەمان کرد بەحسی هاوسۆزیمان کرد empathy وتم ئەگەر ئەگەر لە empathy و بە هاوسۆزی چاو لەو کەسە بکەین دیارە بە دەرەجەیەکی ناڕەحەتی گەیشتووە بەڵام لەو کاتەدا ئەمە ناکرێت هاوسۆزی بکەین بڵێم حەقی خۆتە خۆت بکوژی مەجبورین ئالو بەشەکە قسم کردو درێژەدان بە ژیانە کەڵک وەرگرین کە بڵێن تۆ ئەگەر و کارە بکەی منداڵەکان دوای خۆ چۆن بیرێتەوە کەن ئەوە بوو کاک هێور بۆ هێور بۆ کە وابوو قسەی کردو ئەو شەوە بەرحاڵ نەجاتی پێ کرد گەشەی کەسایەتی چاوکەن ئیتر هەمووتان دەروونناسن منداڵ ئیتر بە تۆژک خوێندوتانەوە بە تئۆری ئەم لەولا منداڵ هەتاکو 7 ساڵ 8 ساڵان بگرە تا 2 ساڵ 3 ساڵ لەوتر کەسایەتیەکەی بیچم ئەگرێت و ئەو کەسایەتەکەیەتی کەسایەتیەکە کە ئیتر ژیانی خۆی لەسەر ئەو کەسایەتیە داڕژاوە بنیات نەراوە لەسەرەوە کەسایەتی ئەو دادەمەزرێت وەکو مرۆڤێکی ئاسایی. بەڵام ئەگەر ئاگادار بوتم ڕۆژی ئەو قسەمان کردم زەواج دەرمان نییە یعنی کەسێک کە زەواجەکات نابێت هۆکاری وی کە بڵێ تر زەواج بکات چاکە بێ وتم کەمە کێشێکی گەورەیە لە کەلتوری خۆماندا کە کەسەکە فەرسکە کەسێکە بێ مەسئولیەتە بەرپرسیارەتی نیە ژنێکی بۆ بێن چاکەبێ یا گەر شوو بکات چاکەبێ کەوتمەوە چاک نابێ زۆر کارێکی هەڵە و ئیشتبایە بەڵام ئەمەتان پێ بڵێم ئەگەر کەسێک ڕۆڵی دایک یا باوکە گرێ کەسایەتیەکەی ئەگۆڕێت یعنی ناگۆڕێت هیچ کەس لە منداڵی و هەتاکو کاتی کەم بێت بەڵام ئەگەر ڕۆڵی دایک یا باوکە ئەگۆڕێت زۆر جار خۆشتان دیوتانە کەسێکە مثلا بەرپرسیارەتی نییە کەسێکە گرنگ نییە بۆی شتەکان بۆی ئەهمیەتی نییە بەڵام کابێ بە دایک یا باوک خۆتان پێتان سێ ماشەڵات باوکێکی لێ دەرهاتووە ماشەڵات دایکێکی لێ دەرهاتووە خۆتان دیوتانە شتی وا بۆ چونکە بەڕاست وایە ینی ئەگەر قازانجی منداڵە سەر تاک ئەوەی کە تووشی گەشەی کەسایەتی بێ بەڕاستی کەسەکە پێی دیاری ئەدات کە گۆڕاوە و تەغیری بەسەرا هاتووە. سلایدی بعدیەکە لە بەردەستانی خۆتان بیگۆڕن قازانجەکانی منداڵ لەسەر خێزان پتەوبوونی خێزانە کە پێشتر قسەمان لەسەری کرد کە وتم. کاتێکە ئەو منداڵت دێتە ناو ژیانەوە ئەو داڵغە و ئەو دڵ مەشغوڵیە و ئەوانە ئەبێتە هۆکاری وەکە ژیان پتەوتر بێت. ئەو ژن و مێردە کەمتر ئیتر ڕەنگە ئەگەر شەڕیش بکەن لەبەر منداڵەکە کۆتا دێن و کەمتر دەمەقڕێکەن و کەمتر شەڕ و خراکەن. ئەسەن بۆیە کە بە منداڵان جگەر گۆشتە. جگەر گۆشەی واتێ چییە؟ واتەوێ کە تۆ وەکو جگەری ئێمە وای، وەکو جەرگی ئێمە وای، دێمە ناوەن تۆ ناڕەحەت بیت. جگەر بەشێکی گرنگە لە جەستەی ئینساندا. کاتێ بە منداڵی خۆت دەڵێ جگەر گۆشتەی من، جەرگەکەی من، یعنی چی؟ یعنی ئێمە نایهێڵین کە تۆ دڵ ناڕەحەت بێ ئەگەر خۆمان شتێکمان لێبێ. ئەمە یەک لە هۆکارانی پتەوبوونی خێزانە. ڕەوەک و چالاکبوونی خێزان بە واتای چییە؟ ئەمە داینامیک کەلمەیە، وشە لاتینەکەی داینامیک، من کوردیەکەیم کردو بە ڕەوەک بوون، بە چالاک بوون. تر نازانم بە واتاکەی دروست بووم مانام کرد بێن نا. ئەو داینامیک بوونی خێزانە بۆ واتایەکە هەمیشە ئەو خێزانە کە منداڵی تایە چالاکە، فعالە، پاسیڤ نییە و بەردەوام خەریکن گەشاکەن. منداڵەکە پێ دەگرێ، منداڵەکە نەخۆشە ئەی بەم بە نەخۆشخانە، دەی زمان بگرێ، دەی منداڵەکە ئەچێ بۆ قوتابخانە، منداڵەکە گەورە بێ، منداڵەکە شیا دەڕوات. ئەمان هەموو دڵ مەشغوڵین. واتای ژیان ئەتوانین بڵێن یەک لەو شتان ئەمەیە. زۆر کەس دەڵێ واتای ژیانی تۆ چییە؟ واتای ژیانی من خۆشەویستی منداڵەکانمە. کە چاوی لێکەی بەڵێ یەک لە واتاکانی وەیە کە منداڵەکانی خۆشەوێت. ناتوانین بڵێ هەموو واتاکانی منداڵە، بەڵام یەک لە واتاکانی ژیانی لە مەعنای ژیانی ئەو کەسە منداڵەکانیەتی. ئەمە بێتە هۆکاری کە ئەو ژیانە بەردەوام بگەڕێت. یعنی هەیە ماتۆڕتان دیوە، ماتۆڕ هەیە کە ئەگەر ئاوا پیاوە هێندەلیش یاوە هەڵی سوڕێنی تاکو هەڵە بێت. نازانم دیوتانە یان لە فیلم شتایە. ژیان شتێکی وایە بەردەوام دەبێت هەرچی ڕۆژە بەیانیەکەی خۆت هەڵی سوڕێنی هەتاکو هەڵبکرێت و بچەرخێت و ژیان وەکو چرایەک وەکو لامپێک ڕۆشن بێت و ژیان ڕووناکی پێ بدە. ئەگەر خۆتان ئەو ڕۆژە ئەو هەڵی نەسوڕێن ئەو ماتۆڕە ئیتر هەڵ نابێت و ژیانەکە ژیانێکی ئاساییە بێت. وا گە ژیان ئاسایی بوو ئەمجار لە بیان وەگەڕێن کەسەکان بکە بتوان شتێکی تیا بدۆزنەوە. بەڵام منداڵ یەک لەو هۆکارانەیە کە تووشی قەرەباڵغی کات و ئەو قەرەباڵغیە ڕەنگە سەرێشێشی پێوەیە و بەرحاڵەتی ژیان هەرەوەی ژیان ڕەنجە و ئەو ڕەنجە زۆر جارە بینی باتایەکی خۆشیەکە منداڵە. زێدەبوونی پەیوەندی کۆمەڵایەتی دیارە وایشە مەسەن کە منداڵە بێت بۆنی منداڵەکۆ منداڵ چێتە دەرەوە هاوڕێ پەیدا دەکا برادەر پەیدا دەکا کەسی ترە ناسی ئەو ناسینانە بێت هۆکاریەوە کە پەیوەندیەک دروست بێ ئەو منداڵە چێ بۆ کۆرسێک ئەچێ بۆ شوێنێک یەکترە ناسن ئەمانە هەمووی هۆکارن کە ئەبێت ئەوەی کە ژیان ئینسان بۆیە ئینسانە چونکە لەگەڵ کۆمەڵە پەیوەستە و هەموو کەسەکان بەیەکۆ هەستێکی گرێدراویان پێکەوە هەیە و هەستی گرێدراویە بە چیا زیادەتر دەبێت بە هەبوونی منداڵ ئاگادار لە یەکتر لە چاودێریان ناو ئەم ولا ئەو لا تمشا یەکترەکەن کە بزانن ئەو چۆنەکە منداڵی ئەو چۆنە پرسەکەن لە یەکتری منداڵەکەی چۆن تۆ چۆنە ئەو نەخۆش بوو چۆن چاک بووەوە ئەو جلت لە کوێ کڕی ئەمان هەمووی قەرەباڵغی و هەموو ئەمانە بێت ئەوەی کە ژیان بە کۆمەڵ بێت و هەتا ژیان بە کۆمەڵتر بێت دیارە ئەو هەستەی ئێمە کە هەستێک بە ئاسایی بوونی ژیانە کەمتر کاتە تا ئێمە قەرەباڵغتر بێ ژیانمان لە پێناوی چی یەک لە پێناوەکە منداڵە ژیانێکی خۆشترمان چکە ئامانجەکەمان ئامانجێکی پیرۆزە چییە بەخێوکردنی منداڵەکەمان. دەرەنجامەکانی تاک منداڵی ئەمە پێم خۆش باسی بکەم لێرە دیارە شتەکانی تر دووپاتە نێو خۆتان هەمووتان نەزانی بەڵام ئێرە شتێکەیە کە ئێستا باو بووە تاک منداڵین یەک منداڵیان دەبێت و تر منداڵی تریان نابێت دیارە چاکی هەیە کێ و خراپی هەیە لێرە باسی بکەین کە دەرەنجامەکانی چین دەرەنجامەکانی تاک منداڵی ئەو خەسارانە باسەکەین کە لەسەر دایک و باوکە وەکو چی؟ وەکو هەست هەستی نیاز و پێویستی زۆر بە منداڵ یانی زۆر جار ئەبینین کە ئەو چون یەک دانە منداڵە و تاکە و منداڵی تریان نییە ئیتر زۆر پێویستیان پێیەتی هەمیشە لە بەردەستیانەیە هەمیشە پێیان خۆشە کە منداڵەکە لە لایان بێت هەست هەست دەکەن ئەگەر منداڵەکە نەبێت لە لایان پێی قەڵسە بن. و پێویستیان زۆر پێیەتی بۆ هەموو شتێک. دڵەڕاوکێ نیگەرانی بۆ منداڵ چونکە یەک منداڵیان هەیە بەردەوام نیگەرانی ئەوەن مەراقی واکەن کە منداڵەکەیان چوو بۆ کوێ حاڵی چۆنە نەخۆش نەکەوێت شتێکی کەم نەبێت کەس لەگەڵی شەڕ نەکات لە شتێک کەم نەهێنێت و زۆر شتی تر. تەنیایی و مەحروم بوون لە منداڵ لە غیابی ئەودا وەکو چی؟ وەکو چێ بۆ خوێندن فەرزکە. حتاگە خوێندنی قوتابخانەی چەند سەعاتێ بێت یا هەتاکو بچێ بۆ زانکۆ بۆ شارێکی تر بۆ وڵاتێکی تر کۆچ کردنە بڕات بۆ ئەوروپا بڕا بۆ شارێکی تر زەواج بکات کەسەکەی تر لەو ماڵا نامێنێت فەرق ناکە چ کچ بێ چ کوڕ چ کچێ کوڕی واشێ کە لە ماڵەوە دوورەکەوێتەوە ئەوش عەینی ئەوەیە کە کچێک شووی کرد بێ لەو ماڵە نامێنێت مردن و ئەمش ئیتر شتێکە خوای دا ئیتر هەمیشە یەک دێک لێ داغ داغ داغەکان چکا یەک منداڵە و مەرگیش خوای دایتە شتێکەکە لە دەستی کەسانیە هەم هەمیشە ئەم ئەم خەسارە هەیە کە ئەگەر منداڵەکە نەبێ ئێمە چی بکەین بەردەوام منداڵەکە هەیە منداڵەکەی مێشک بۆ بچووکترین کێشەی منداڵ منداڵەکە بە حاڵ نەخۆشێک کەوێ پشمێک لێ دێت بە حاڵ دەکۆکیە دەخۆزێ ئامە چی لێ هات ئەمە حاڵی چۆنە ئەی خۆم نەخۆشینێکی خراپی نەبێ ئەی ئەمە شتێکی لێ نەهاتبێ باشترین شتی بۆ کڕن باشترین جلی بۆی نەکەن باشترین دکتۆری دەبن کە منداڵەکە بەردەوام لە ئاستێکی باشدا بێت و ئەمانە کێشەن کە هەموو کاتی ژیانی کەسەکان پڕەکەنەوە خەسارەکانی لەسەر منداڵ کەمبوونی هێزی بەرگری لە هەمبەر ناڕەزایەتی و دژبەریەکان ئەمە واتای چییە؟ فەرز کەن ئێوە خۆتان خۆشک و برا دوو برا دوو خۆشک فەرق ناکانی جیاواز نییە لە ماڵەوە شەڕەکەن پێکەوە ڕەنگە زۆر لە یەکتر بدەن بەڵام ئیتر کەسێک نییە گەر بڵێ ئەوە ئیتر من لەگەڵ خۆشکەکەما لەگەڵ براکەما کردم بە شەڕ و ئیترەوە بە بە جانتاکەم هەڵگرم و لە ماڵە ئیتر کۆچەکەم ڕۆم نایەم و لە ماڵە نامێنم نا شەڕەکەن لەگەڵ یەکتری تێژ لە یەکتر دەدەن بەڵام هەر خێزان و ماڵن دروستە یعنی بەمە پێش هاتووی تر خۆشک و برا نا خۆشک و برا دوو خۆش دوو برا فەرق ناکە زۆر لێکتریشان ڕەنگە داوێت زۆر لێکتریش تووڕە بێتن بەڵام کەس نییە بڵێ من ئەوە ڕۆشتم تە تاو بووم ژیان لێرە تاو بوو نا ئەمە شێوەی وەکو پرۆڤەیە کە بۆ ژیان بەڵام لە منداڵی تاک منداڵ ئەوە نییە کە گەورە بوون ئەگەر شەڕێ پێشتا چونکا پرۆڤەیان نییە کە بڵێ من لەگەڵ خۆشکەکەما لەگەڵ براکەما کردم بە شەڕ و بەڵام شەڕە و ئەکرێت و ژیان بەردەوامە تر نا هەموو شتێک بۆ من کۆتایی هات هەموو شتێک کۆتایی هات ئێمە جودا دەبینەوە چونکا شەڕ بۆ لە بینماندا ناڵم چاکە خراپە ئێمە لە ڕۆژ قسەمان کە شتەکانی مە بایەخی نین هۆکارەکان باس دەکەین کە وایە تر زۆر جار چونکە پرۆڤەیەک نییە کە بڵێ شەڕ ئەکرێت لەم خانەوادە لە خێزانە شەڕەکرێت و ژیان هەروایە نیە ئەتوانین بڵێ هیچ خێزانێک شەڕی نەبوو هەموو خێزانە شەڕی تیا گەورە و بچووک بەڵام چونکە ئامان ئەو پرۆڤیان نییە ئەو تەمرینیان نییە و بەسەریانە نەهاتوو ئەزموونە کە خۆشکێک یا برایەک شەڕ کەن و هەر ئەندامی و خێزانە بن کە شەڕێکە کرێ تر ئەڵێ تەواو بوو تەموو شتێ تەواو بوو کۆتایی هاتوو ئیتر ژیانی پێ هاوبەشی ئێمە درێژەی نابێت سەرنجی زۆر سەخت گرتن زۆر زەخت لەسەر کەسەکە گرتن سۆز و پێشگیری لە ڕادەبەدەر ئەمانە هەمووی کێشن منداڵەکە بەردەوام چاوی تەوێتی زۆر جار لە تاقیکاری ئامە زۆر بەرچاوە لای ئێمە کە تاقیکاری زانکۆ هەیە بۆ منداڵی کە تاک منداڵ زۆر زەختیان لەسرە بۆ چونکە دایک و باوکەکە ئامانجیان ئەو منداڵە یەک منداڵیان هەیە ئەڵێ منداڵم دەرنەچێت هەموو ئاوات و خواست و ئارەزوەکانی من بێ بە هیچ و منداڵەکەیش ئەوە دەبینێ کە باوک و دایکی چەندێک بە پەرۆشن بۆی و ئەو بە پەرۆش بوونەی تو خۆتان دەروناسن ئەبێتە هۆکارێکی دژبەر و سترێسی زۆر ئەکات کە سترێسی زۆر بوو لە تاقیکاری چاک نابێت. ئەی منداڵ هەیە زۆر زۆر چاکە زۆر دەرسی باشە زۆر چاکی خوێندووە زۆر خوێندەوارە بەڵام کاچی بۆ تاقیکاری باش ناوێ بۆ چونکە زەختێک سەرنجێکی زۆر لەلایەن بنەماڵەوە لەسەرێتی کە دەربچێت بۆ چونکە هیوای دوا ڕۆژی ماڵە بەسەو منداڵەیە و ئەو منداڵە ئەبینێ زۆری چاکە بەڵام دەرناچێت بۆ چونکە سترێس و فشارێک کە لەسەریەتی دەبێت هۆکاری بکە نەتوانێت تاقیکاریەکەیا باش بێت. خەمۆکی و تەنیایی هۆگری بە میدیاکان ئیتر منداڵ کە بە تەنیا بێ دیارە زیاتر هۆگرێ بە تەلەفۆن و بە ئینتەرنێت و بەم شتانەوە ئیتر ئیسە وەک جاران نییە نازم لە ئەوێشە وا بێت یان نا ئیسە منداڵان کەمتر توان لە دەرەوە بن یان کەمتر متمانە دەکەیت کە منداڵی خۆ بنێریتە دەرەوە لە دەرەوە بخۆی منداڵ گەورە من جاران پێنج شەش برا و خۆشک هەموو لە دەرەوە بوون تا درەنگان دەچوونەوە ماڵە بەڵام ئێستا وا نییە کۆمەڵگای ئێستا زۆر خراپتر بووە. ئێستا ناوێرێ منداڵی خۆی بچوک بنێرێت دەرەوە بڵێ بخۆ لە دەرەوە بگەڕێ ئێوارە بێرەوە و ئەمانە هۆکارن و چونکە هۆکارن منداڵەکەش بە تەنیا لەگەڵ هاو دەبێت لە ماڵە بێت و لە ماڵە بێت چۆن خۆی ژیانی خۆی پڕ دەکاتەوە کاتەکانی بە تەلەفۆن و بە ئینتەرنێت و ئەم شتانە نەبوونی ڕقیب بۆچی ڕکابەر ڕقیب مەزور ڕکابەرە بۆ یاری بۆ شەڕکردن وەکە لەسەرەوە باسم کرد بۆ زیادکردنی چاوەڕوانی ومانە بێت هۆکاری و ئەو کەسەی تر ئەبێت هۆکاری و چاوەڕوانی زیاتر بێت لە کەسەکان بۆ چونکە هەروە کارزم کردن هەستەکە هەموو شتێکیش بە قسە بکەن بۆ چونکە لە ناو بنەماڵیدا لای دایک و باوکی هەموو شتێکیان بە قسە کردووە هەموو شتێکیان پەسەند بووە هەموو شتێکیان لێ وەرگرتووە ئیتر چاوەڕوانی زیاتری هەیە. لە کاتی کایەکردنا یاریکردنا لە شەڕاگە پێش دێ شەڕی منداڵانی تر مازم شتی جوانە شەڕی شەڕێکی جدی ئەمانە بێتەوە ئەوکاری و کە ڕکابەرێکی چونکانیە هەستە کات هەموو شتێک گەشە هی ئەو بێت هەستەکە لەسەرا بێت یەکەم کەس بێ لە یاریکردنا یەکەم کەس بێ. هەموو کەسێک ئەمی خۆش بێ هەموو کەسی ئەم بە یەکەم کەس بزان ئەمانە هۆکارن کە بێت کێشەی ئەوەی کە ئەو منداڵە ئیتر نەتوانێت بە تەواوەتی ناو کۆمەڵگا بێت. بەڵام لە پەنای ئەوانە توێژینەوەیەکی تازە هەیە ئەگەر ویستان پێم بڵێن من دوایی بۆتان نێرم فایلێکی فایلی ئەم وتارە وتارێکی تازەیەکە توێژینەوەیان کردووە ئەڵێ لە پەنای ئەوانیشدا چاکیکانێکشی هەیە تاک منداڵی سەربەخۆی زیاتری هەیە یعنی منداڵ زیاتر بڕوا بەخۆبوونی هەیە. ئیتر لێکۆڵینەوەیان کردووە ئەوانەی کە تاک منداڵن عیزەتی نەفسی پێڵێن یا بڕوا بە خۆبوونێکی زۆر چاکتری هەیە و زۆر باشتر منداڵ توانێت بەهێز بێت. پەیوەندی پتەوتر لەگەڵ دایک و باوک چونکە بەس خۆیەتی لەگەڵ دایک و باوکە پەیوەندیکی زیاتری هەیە چونکە منداڵی ترنی زۆر جار هەیە منداڵەکان ئەڵێن وەڵا دایکم براکەمی زۆرتر خۆشێ خۆشکەکەمی زۆر خۆ ئەسن دایک شتێکی عجیبە ینی نازانم بۆتان پێشاتوانە من کەسێک کات بۆلام زۆر تەمەنی لەسەرەوە بوو دایکی 30 ساڵ بوو مردە بوو بەڵام ئەیوت دایکم براکەمی لە من خۆشترەویست دایکی 30 ساڵ بوو مردە بوو خۆی کەسێک بۆ ڕەنگە 56 ساڵی هەبوو بەڵام لە دڵی بوو ئەیوت دایکم بە ڕەحمەت بێ و برای منی زۆر خۆشترەویست دایکی 30 ساڵ بوو بە ڕەحمەت چ بووە جا بزان دیستا دایکی 30 ساڵ بوو کۆچی کرد بوو ئەم هەر لە دڵی دابوو کە دایکی ئەم هەستێک ڕەنگە و هەڵە هەستەکەی هەستێکی هەڵە بوو بێت بەڵام بەرحاڵ ئەم لە دڵی دابوو دایکم و برامی زۆر خۆشەویست بەڵام لە پەیوەندی پتەوت لەگەڵ دایک وەم چکە کەسی تە ڕکابەری نییە پەیوەندیکی زیاتر چکە هەست ناکە کەسێک کە ڕکابەریەتی هەمووی هەر خۆیەتی. گەشەی زیاتری هۆش و زیرەکی بۆ چکە عەرزم کردن لەسەرەوە کە سەرنجی زیاتری لەسەرە بۆ کلاس و ئەم لاولاوە بەرنامە و کۆرس و ئەوانەیە نێرن دیارە مناڵەکە زۆر زیاتر گەشاکە لە خوێندن و ئەوانە. هۆکارەکانی نەزۆکی دیارەمان هەمووتان نیزانن بەرحاڵ من بۆیە هێناوە من کە وەکو یاداوەریە بێ کە ئەمە خۆتان هەو عەرزم کردن ئەمە خۆتان لەم سلایدانە استفادەکەن بۆ خۆتان کە بتوان بەڕێوە بەرن. خواردنی ناسالم وەکو چی؟ وەکو مەسەن بشاکەی لای خۆمانە کەمتر سەوزا خۆن ینی لای خۆمان زۆر بەداخەوە کە زۆر کەمەگە بەهاران بێ گیای بەهار و شتانە بینە سەوزە کەمە خۆن. دیارە سەوزە زۆر گرنگی هەیە folic acid ی تایە ویتامین A تایە ویتامین B تیامانە زۆر زۆر گرنگن بۆ هۆرمۆنهای مرۆڤ بۆ منداڵ یعنی یەک لەو شتانی کە بێت هۆکاری ئەوەی کە نەزۆکی بێت خواردنی ناسالمە ینی دووربوونەوە لە ڕەوەکەکان شتومەکی فریزکراو فریزکراوانی کە بەستوێتی نازانم چی پێڵن واگەختە ناو سەلاجەوە یعنی بەسان فەرزکە تۆ گیای بەهار هەڵەگری بۆ 6 مانگی تر ئەی بەسێت فریز فریزی پێڵ ئەگە حاڵی نەبوون پێم بڵێن ئەوان کە خستنە فریزەکەت یەخە بەسێت سەوڵەکە ناو جێ سەهۆڵدانایە. شتومەکی فریزکرا ئەویش زۆر خراپە بۆ چکە و مادەیەک هەیە بە ناوی سلینیۆم لە نایوەچێت ئەو مادە سلینیۆمە زۆر زۆر گرنگی هەیە بۆ هۆرمۆنهای جەستەی مرۆڤ کە پەیوەندیان هەیە بە منداڵ بوونەوە. دۆخی ڕۆحی و دەرونی کە ئیترەمە هەمومان لێزان لەسەری قسە ناکەم کە یەک هۆکارێکی زۆر گرنگە ئەمە بۆ نابێت هەمووتان باسی ئەکەن و شتەکە تکراری با نەبێت. چەشنی جلوبەرگ دیارە ئێستا هەمومان پێشتر پانتۆڵ و شەواڵی کوردیمان لەبەرا و بەڵام ئێستا شەواڵی پانتۆڵی هەیە تەنگە و چەسپە لە پێدا ئەمانە زۆر مەترسیدارن بۆ نەزۆکی چونکە ئەبێتە هۆی گەرمبوونی کۆئەندامی نێر بە تایبەت و هەتا گەرم بێت ئەو شوێنە دیارە سپێرمەکان زووتر لە بین ئەچن و تەنان لە ژنانیشا کە دەبێت هۆکاری هەوکردنی ئەو کۆندامی مێینە و خوێن بۆ ژوێنە کەمتر دەچێت و کێشە دروست دەکات هەتا جل تەنگتر بێت مەترسی زیاتر. ناچالاکی جەستە دیارە ترەوەش شتێک نییە کە قسەی لەسەر بکەم وەکو کێشی زۆر و قەڵەو بوون کە یەک لە کێشانە بۆ هۆرمۆنەکانی بەدەن کاریگەری تەکنۆلۆژیە وەکو چی وەکو ئەو وایفای وەکو ئەو کابلی کارەبا و شتەکە ڕوانەمانە هەموو میغناتیسن و ئەوەش تەسیر دانێن شەبەکەی تەلەفۆن تەسیری هەیە وایفای کە ئەنتێنەکەی تەلەفۆنیە لەسەر هۆرمۆنەکانی بەدەن و کێشە دروست دەکەن زۆر جار ئەبێتە هۆکاری ناشرین بوونی و مرۆڤەکە بێ لە دایک بینی گوێچکەیەکی کەمە دەستێکی زێدەیە و زۆر شتی تر. مادی هۆشبەر و مەشروب ئەویش قەتعەن منداڵەکان منداڵەکە یا زووتر لە دایکە بێت زۆر زووتر مەسەن 6 مانگ لە دایکە بێت یا کێشەی بۆ سوڕی مانگانی ژنان دروست دەکات تۆستێسترۆنی. پیاوان کەمەکەنەوە دووچاری بکەن کە نەتوانێت لەباری زایەندیەوە چالاک بێت. جگەرە هەروەکتر نێرگەلە ئەو سپێرمی نەشیاو دروست دەکات، دەبینی مرۆڤەکان مرۆڤایەکی ناقص الخلقن و تەواو نین. عەرزم کردن زۆر جار بینی کێشەیەکی جەستەیان هەیە کە لسکی دایکیانایە و هۆکارەکەی کەڵک وەرگرتنە لەم شتانە. مادی کیمیایی وەکو چی؟ وەکو شتانی مەسەلەن لە خۆراکەکانمان لە ڕەوەکایە، مەسەلەن بینی مریشک کە مریشکی کوردی خۆمان 6 مانگ ساڵێک جا بێتەوە مریشکێکی تەواو، بەڵام لە کارگەکانە 20 ڕۆژ پێم وا بێ مریشکێک، یعنی جوجەڵێک لە 20 ڕۆژە پێم وا 20 ڕۆژ یا 30 ڕۆژ لەو حدودا بێ مریشکێکی 2 کیلۆیی دێ. ئەمە هەر هەمووی هۆرمۆنەکە تەزریقەکرێت وەکو دەرزی یا لە خۆراکا دەدرێت بۆ مریشکە دێ، هەموو ئەمانە کێشەن و چارێکیشمان جگە لەوە نییە، هەموو مریشکێک کوردی دەست ناکەی بۆ هەموو خەڵکە بیخوات و وهان بەداخەوەن. یا ناو ئەبینی ناو شووتیا، شووتیە کە بینی زۆر زۆر گەورەیە وەلی تامی شیرینیە، بینی زۆر ئاودارەوە کێشە هەیە، نەهەوە لە تەماتە لە پەتاتە لە هەموو شتێکە هەنی تەرم ڕاوکەکان هەمووی بەخاتی وا گە بەرهەمی زۆر بێت و زوو پێ بگات، ئەم هۆرمانەی پێ تەزیقەوە هەمووشی کێشەن بۆ هۆکاری نەزۆکینی بێ کە نەزۆکیەکان گە چای لە بکەین ئەمان هەن و ئەمان شتانە کە من نووسیم و وەکو کەسەکان هاتوون و پرسیان کردووە لەلام بوون. دیارە زۆر لەو شتانە باسی پزیشکین من ناتوانم یارمەتی دەریان، بەڵام ئەو شتێکە کە من ڕووبەڕوو بوومەت و نووسیم وەکو ئەزمونێک کەوێش بیزانن. تەمەنی سەرش دەبێت ئەو بیرم چووی نووسم یانم نووسی تەمەنی سەرش دیارە تاسیرێتەوە خۆتانی زانەوە زۆر لەسەری قسە ناکەن. ئسلایدی دوو ئسلایدمان باوە کە باسی پەروەردەیە. پەروەردەکردنی منداڵێکیکان کاتی بڕیاردانە بۆ دووگیانی، ئەمە شتێکی گرنگە. زۆر جار هەیە کەسەکان منداڵێکی نەخوازراوە بۆ چونکە دایک و باوکەکە بەهیوانە بوون بێ کۆسەرجەیان کردو منداڵەکە بۆ ئەوان ئامادە نەبوون لە نظری دارایی و لە نظری ئابووریەوە زۆر کێشەی بۆ منداڵەکە کە بۆ لە دایکە تا ماوەیەکی زۆر پێی ڕانەگەیشتوون. بۆ چونکە منداڵێکی نەخوازراو بوو، بۆ نەخوازراو چونکە دایک و باوک ئامادە نەبوون کە منداڵیان بێ. ئەسڵەن من با شتێکتان عەرز کەم، ساڵی ئەوەڵی ژیانی هاوبەش بە هیچ بارێک من پێشنیار ناکەم کە دایک و باوک بیر لەوە بکەن کە منداڵیان بێت و دایکە دووگیان بێت، چونکە ساڵی ئەوەڵ بەردەوام کێشە هەیە، ینی زۆر بە دەگمەن هەیە کە ساڵی ئەوەڵی زەواج کێشە نەبێت، چونکە بۆ نییە کە چەند ساڵش پەیوەندیان بوو بێت، بەرحاڵ ئەو دوو کەسن لە دوو خێزانی جیاواز لە دوو ژیانی جیاواز ئەچنە ژێر ماڵێک و ئەچنە ژێر بنمیچێک پێکەوە ژیانەکەن و ئەمە ئەبێتە زۆر کێشە، چونکە لە هەموو شتێک لە شتێکی بچووکەوە بگرە تا شتێکی گەورە بەردەوام دەمەقاڵیان هەیە تاکو پێکەوە ڕێک دەکەون و تا پێکەوە ئەخلاق یەکتر دێتە دەستیان و جیاوازیەکان یەکترە ناسن و لەگەڵ جیاوازیەکان یەکتر ڕووبەڕوو دەبنەوە کێشە دروست دەبێت. ئەم کێشانیش دیارە بێتە هۆکاری سترێس و زۆر شتی تر کە تەئسیر دانێ لەسەر ئەو منداڵی کە لە سکی دایکیایەتی. بۆ بۆنەوە من پێشنیارەکەم ساڵی ئەوەڵی زەواج بە شوێن ئەوە کە منداڵیان بێت نەبن لە ساڵی دووەمەوە دەست پێ بکەن، کە تر ژیانەکە هەندێ هێور بۆتەوە و یەکترە ناسن و ئەو کێشانی ساڵی هەوڵی زەواجیان نییە. شتێکی تر لێرە لە نێوان دوو کەوانە باسی بکەم، شتێکە کە ئیتر هەمووتان ئەیزانن، پێم خۆش ئەوی باسی بکەن، ئەوی چییە؟ ڕەگەزی کوڕ یا کچە. ئێوە دەرسەکەیتان خوێندووە پێم وا لە دەروونناسی گەشەدا کرۆمۆزۆمی ئیگریگ ئیکسمان هەیە، ئیگریگ ئیکس هەمیشە بێ بە کچ، ئیگریگەکە ئەوێ بە پیاو بە کوڕ، دروستە؟ کرۆمۆزۆمی ئیگریگ بەس لە سپرێمی پیاوە هەیە. ئەمە هەمووتان بیزان، دەزانم ئەیزان، بەڵام وەکو یاداوەری پێتان ئەڵێم. یعنی ئەوەی کە ژنێک کوڕی ببێت بە دەستی پیاوە، بە دەستی ژن نییە. بۆ چونکە کرۆمۆزۆمی ئیگریگ بەس لە پیاوە هەیە و پیاو ئەو کرۆمۆزۆمەی لە جەستیدا هەیە. تەنیا شتێک کە توانێت ژن هۆکاری بێت ئەوە بێت کە مەسەن ئەو کرۆمۆزۆمی ئیگریگە لە ناو جەستەی ژنەکەدا مەسەن بە شێوەی لە بین بچێت، بە هۆکار هەیەکی تر لەو مەسیرۆک تا منداڵان کە دەڕوا لە تاج ڕەحمی دایکەکەەوە لەو مەسیرا لە بمرێت لە بین بچێت. دەنا لە هەر حاڵەتێکە ژن نییەتی، ئێستا هەموو کرۆمۆزۆمی ژن ئیکسە و کرۆمۆزۆمی ئیگریگە لە پیاودا هەیە کە بێتە هۆکارێک کە منداڵەکە کوڕ بێت. زۆر جارێک کەسەکە بین ئای وەڵام ژن منەکەم ئیتر ئەمە ئەو دەروونناسن شتانی ئێوە بڵاوی بکەنەوە. وەڵام ژنە منداڵی کوڕی نەبووە، ژنی بەسەردا هێناوە، کێشەی دروست باوە. کێشەکە لەوان نییە، کێشەکە لە خودی پیاوەکەدایە. زۆر جار یعنی 90%، 90% کێشەکە لە پیاوەکەدایە کە منداڵەکەی ئەگەر کوڕی بوێت. ئیتر ئەمە باسەکەین، ئەمە بەس لەوە نییە کە کوڕ چاکە یا خراپە، دیسان ئەمە قسەی بایەخی ناکەین، بەڵام هۆکارەکان عەرزەکەم. پەیوەندی بە ژنەوە نییە، مەگەر دێک حاڵەتە پەیوەندی بە ژنەوە کە عەرزم کردی لەو شوێنەوە هەتاکو منداڵان هەتا ڕەحمی دایکەکە ئەو sperm ی Y گە کرۆمۆزۆمی Y گە لەبین بچێت بۆ بمرێت، دەنا 90% پەیوەندی بە پیاوەکەوە، چونکە کرۆمۆزۆمی Y بەس لە پیاوە هەیە. وەکو کەوانە وتم با بیڵێم باسی بکەن ئەم شتانەیەش خۆتان کەلتور سازی بکەن کە ئەم شتانە نەمێنێت. قۆناغی دووگیانی قۆناغێکی زۆر گرنگە، زۆر جابینی کە منداڵ لە دایکە بێ کێشەی هەیە، کێشەی مەسەمینی دڵی کون بووە، دەستی جۆرێکە، پەنجەکانی بە شێوەیەکە، زۆر جار ئەمە چی؟ ئەمە مەسەن زگومایە، دروستاوان کێشەکە کێشەی زگومایە، بەڵام ئەم کێشەی زگومایە کێشێک نییە کە خەتای و هەڵی دایکەکە بوو بێ، نا، زۆر جار کێشەکە کێشێک بووە کە لەلایەن باوکەکەەوە بوو. چۆن؟ ئەو ماوەی کە دووگیان بووە دۆخێکی سترێس و ناڕەحەتی بۆ دایکەکە دروست کردووە. ئەمە قسەکەم دووپاتێ، بەڵام دەیڵێمەوە چونکە کاتی ئێستای کە بیڵێم. سترێس چۆنە تۆ خۆتان نەزانەوە، ئەو کرۆمۆزۆمە لە کۆرتیزۆلەوە کە دێتە سەرەوە چێتە ناو ئادرنالین و ئەمانە هەبێتە هۆکاری ئەوەی کە چی؟ سترێس. سترێس واتای چییە؟ توانایی بەرگری یاکو هەڵهاتن. سترێس یعنی چی؟ یعنی توانایی بەرگری یا هەڵاتن. مەسەلەن ئێمە سەگێک بەرامبەرمان دێ، یا بەرگریەکن یا هەڵدەین لێی. عەرەبەیەک سیارەیەک بەرەومان دێک، ئێمە هەڵدەین، چونکە ئیتر ناتوانین بەرەنگاری بێستین، وەی سترێسەمان گرێت. کەسێک شتێکی خراپمان پێڵێت، ئێمە بەرەنگاری بێستین، جوابی دەدەینەوە، لێی دەدەین یا هەر شتێک. ئەمانە هەموو هۆکارن. سترێس چییە؟ کات دێت هەموو ئەو ئەنەرژیەکە لە شوێنەهای حتا لە مەعیدا ئێمە شتێکە خۆین، ئەڵێ جارێ تۆ هەزمی مەکە، هەموو ئەنەرژیەکەم بدەرێ بچمە ناو ماسولکەکانەوە، چونکە من پێویستیم پێتی. بۆچی؟ بۆ هەڵهاتن یا بەرگری. دەی منداڵە لە سکی دایکیەتی، دایک و باوک بەیەکەوە شەڕیانە، ئەو منداڵە لە سکی دایکیەتی، بەڵحاڵ لە تەریقی خوێنەوە ئەو هۆرمۆنە، ئەو هۆرمۆنی کۆرتیزۆل و ئادرنالین دەچێتە ناو جەستەی ئەو منداڵەوە کە لە سکی دایکیەتی، ئەویش دڵی تونتر لێ دەدا، خۆی حازر دەکات بۆ هەڵهاتن یا بۆ بەرگری، بەڵام هەر هەڵاتن یا بەرگریەک وجودی نییە، بەس لێدانی دڵی منداڵەکە زیاتر دەبێت. دەبینی منداڵەکە لە دایکە بێ دڵی گەورەترە، دڵی کونە، کێشەی زۆری تری هەیە. ئەمان هۆکار ئاوی زگومان نەخێ، زگومانی هۆکارەکەی زۆر جار هۆکارێکە کە پیاوەکە هۆکاری بووە کە لەو کاتەدا نەیتوانیوە دۆخێک فەراهەم کا بۆ منداڵەکە، بۆ دایکەکە، کە دۆخێکی ئاسایی بێت. دابینکردنی ئاسایش ڕێگرێت و سەرەوە کە ئێمە منداڵێکمان کە بێ لە دایکەشێت بزانێت کە ئەم ماڵە ماڵێکە دایک و باوکی تایە و دایک و باوکەکە دروستە، ڕەنگە بڕۆن بۆ سەرکار، ڕەنگە مەسە زۆر لە خانمەکان ئێستا بڕۆن بۆ سەرکار و ئیشیان بێ لە دەرەوە، منداڵەکە دێ بزانێت وەک دایکی من دەڕوات بۆ ئیش بەڵام دەگەڕێتەوە. زۆر جابین لای خۆمان منداڵەکە شتێکی خراپەکە، ئیتر نابم بە دایکت، ئیتر من دایکی تۆ نیم. ئەمە زۆر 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 زەربێکی خراپ لە منداڵ دەدا، چونکە منداڵی تە بۆ نازانێت کە تۆ ئەمە فقط شتێکە و وەکو هەڕەشەی لێک منداڵ بەڕاستی ڕەنگە وا بێت ئەم دایکەی تر دایکی من نەبێت و زۆر بیری لێکە و زۆر خەفەتی لێ خواردەوە، منداڵی تر هەیزی متمانی نامێت. ئەریکسۆنتان خوێندووە پێم وایە لە دەروونناسی گەشەدا کە باسی بێ متمانە و بێ متمانی دەکا. ئالێ قۆناغایە کە منداڵەکەی تر متمانە ناکا، وەختێ بە دایکی متمانە نەکات تا هەتا گەورە بووە تا پیرە بێتە متمانە بە کەس ناکات، چونکە لە کەسی نزیکی متمانە کرد دەستاوە، چونکە دایکی پێڵی تر من نام بە دایکت، ئیتر من دایکی تۆ نیم. ئەمانە شتێکن کە شێوە بیزان و کەڵکی لێوەگرن کە شێ هەست بکە منداڵ کە تۆ ئەڕۆی دەگەڕێیتەوە. من باوکی تۆ نابم، ئیتر باوکی تۆ نیم، فەرق ناکات هەر شتێک. ئەمانە گرنگن، ئەمانە ئێوە شتێک وەکو پەروەردە کەڵکی لێوەگرن کە منداڵەکە هەست بکات کە دروستە دایکەکە ڕوا بۆ سەرکار، باوکەکە ڕوا بۆ سەفەر، بەڵام دەگەڕێتەوە، هەر هەیە، هەروە مەوجودە و دێتەوە بۆ لام، ئەو هەستی متمانەی بەردەوام هەیە. وەک چۆن دەبینی منداڵێک بۆ ئاسمان بەرز دەکەنەوە، باوەشێک لەسەرەوە پێ دەکەن، بۆ پێکەن چونکە زانین لە خوارەوە کەسێک دەگرێتەوە. منداڵ هەست بۆ متمانەی زۆر گرنگە، گە بزانێ نەگرێت لەو سەرەوە دڵ دێتەوە قێت، بەڵام منداڵ بەرز دەکەوێتەوە 3 متر بە ئاسمانەوە باوەشی بۆ دەگریتەوە، دیسان دەگریتەوە. بۆ چونکە منداڵەکە هەست دەکات کە کەسێک هەیە لە خوارەوە دەمگرێتەوە، ئەو هەست بە متمانەیە کە منداڵێک کات. ئەوانە گرنگن. چاودێری و ڕێنمایی سەبارەت بە هاوڕێ و کۆمەڵگایە، منداڵەکە بەردەوام چاودێری یەکتر نایەن بنەماڵە، چونکە منداڵە نازانێت بە شتەکان. تبی سوتان ئەڵ واتسۆن ئەڵێت یەک لەو ڕەفتارگەرەکان بووە، ئێوە 10 منداڵم پێ بدەن، من تا چەند ساڵی تر پێتان خۆش بێ یەکێکی کەم بە دادوەر، یەکێکی کەم بە بکوژ، یەکێکی کەم بە مەسەلەن وەرزشکار، یەکێکی کەم بە معتاد، یەکێکی کەم بە هەر شتێک. ئێوە پێم بدەن، دەدانە منداڵم پێ بدەن. هەر کامێکیان ئەکەم بە هەر شتێک پێتان خۆش بێت. ڕەنگە ئەم قسەی بڕێک زێدەڕەوەی بێت، چونکە هەمووی هەر پەروەردە نییە، ژێنێتیکیش تەئسیری هەیە، دیارە ئەمە کاریگەری هەیە ژێنێتیکیش، بەڵام پیشاندەری ئەوەیە کە چەندێک ڕۆڵی پەروەردە گرنگە کە دانشمەندێک زانایەکی وەکو واتسۆن باسی وا کاڵێک دە منداڵم پێ بنتوان هەر دانیکیان و پێتان خۆش بێ بە هەر ئیشێک بە هەر شغڵێک پێتان خۆش بێ دەریهێنم و پێتانی هێڵ دەدەمەوە. هاوئاهەنگی لە نێوان دایک و باوکە. دوو جەلەسێ پێش یەک لە دۆستان باسی کرد کە وتی من خۆم لێرە مێردەکەم لە ئەڵمان ژیا و گەورە بووە. ئەلێرا گرنگە وتم بڵاوی بدەمەوە، دەبێت هاوئاهەنگی لە نێوان دایک و باوکدا ببێت. زۆر جار نییە، زۆر جار دایک و باوک پێکەوە هەماهەنگ نین. منداڵەکە هەڵێک کات دایکەکە لێی تووڕە دەبێ، باوکاڵێن چۆن دڵە دەی لێی تووڕا بێ، ئەکەمە قوربانی چی؟ دایکەکە یا باوکەکە بەرعکس بە پێچانەوە دەبێ هەمان لەو کاتە هیچیان هیچ ناڵێن هەتاکو بە تەنیا بن، چونکە منداڵ ئەوە ببینێت دێ خاڵ وەردەگرێ، ئیمتیاز وەردەگرێ، ئەڵێ ها پس دایک و باوکم لەو شتانە کێشیان هەیە، بە من لە بەرچاوی دایکم ئەو کارە بکەم، لە بەرچاوی باوکم ئەو کارە بکەم. منداڵ زۆر زۆر زیرەکە، زۆر زۆر. ئەی منداڵێکی زۆر زۆر بچووک بام بزانن لە توێژینەوەیەکا دەری خستووە کە منداڵ کە ئەبێ لە دایک لە دوای سێ هەفتە کە لە دایک بوو، زۆر گرنگە، دوای سێ هەفتە کە لە دایک بووە منداڵ دەزانێ ئایا باوک و دایکی پێکەوە گاڵتە دەکەن یا شەڕەکەن. بە چیە پێزان منداڵەکە بەو عەرزم کرد بەو ئەندازەی هۆرمۆنێک کە لە جەستەی منداڵەدا تەڕەشح بێت و دیاریەکات بۆ ئەزان کە ئەو منداڵە ترساوە یا نەخێر ئەویش دڵخۆشە بۆ کە دایک و باوکی خەریکن گاڵتاکەن. بۆ پێیان زانیوە، چونکە خۆ منداڵ کاتەدا قسە ناکە، بەڵام بۆ پێیان زانیوە کە منداڵەکە ئایا زانیوێتی کە دایک و باوکی خەریکن گاڵتاکەن پێکەوە یا شەڕەکەن. منداڵ بۆوانە دەزانێ هەمووی. پس منداڵ کەوایە منداڵ بەردەوام چاودێری دایک و باوکەکات. ئەگەر بزانێت دایک یا باوکی لایەنێک پێی خۆشە کارێک بکات، لە بەرچاوی دایکەکە ئەو کارە دەکات، لە بەرچاوی باوکەکە کارەکەی تر دەکات، بۆ ئەگەر لە هەردوو تەلەف خاڵ وەرگێت و امتیاز وەرگێت. بەڵام باوک و دایک دەبێت پێکەوە هەماهەنگ بن، لە بەرچاوی منداڵەکە دەمەقاڵە لەسەر منداڵەکە نەکەن، بەڵام دواتر توان بیکەن. شتێکی تر کە عەرز کەم لە خزمەتانەوەی کە بین، مەسەن زۆر جار عەرزم کردن خانمەکان ئێستا چنە سەر کار و شغڵی خوانێ و کاری خوان هەیە، دیو منداڵە چی لێکەن؟ منداڵێک فەرز کە ساوایە، شەش مانگی کۆرپەیەکە، شەش مانگێتی چی لێکەن لە ماڵی یا دایەنێکی بۆ دەگرن، وەکو حاڵەتی نێرسێک دایەنێکی بۆ دەگرن کە لە لای بێت یا لای ماڵ دایە گەورە و باوە گەورەی. زۆر جار ئەوش تووشی کێشا بێ، بۆ چونکە دایە گەورە و باوە گەورەکە بە جۆرێک، دایە پیر و باپیرە بە جۆرێک پێ پەروەردەیەکەن، ئێوە خۆتان بە جۆرە تر پەروەردەیەکەن، دایەنەکە بە جۆرە تر پەروەردەیەکات. دەبێت بێگومان ڕایان بگەیەن پێیان کە باوکەکەی من، دایکەکەی من، دایەنی عازیز، ئەو منداڵی من ئاوا پەروەردەیەکەم کە پەروەردەکان سلایدی دواترە، ئاخری سلایدەکە قسەی لەسەرەکەین، ئەو منداڵی من ئاوا پەروەردەیەکەم، تکایە ئاوا لەگەڵی هەڵسوکەوت بکە. ئەمە زۆر زۆر گرنگە کە تووشی دوو پەروەردەی نەبێت. دیارە لە کاتی تەلاقە بەداخەوە هەیە، یعنی وەختێک منداڵەکە تەلاق، منداڵی تەلاقە هەفتەیەک لای دایکە هەفتەیەک لای باوکە، ئەوە هەیە، چونکە منداڵ دایک و باوکە دیارە پەیوەندیان پێکەوە نییە. ئەگەر بکرێت کە زۆر چاکە و باوک و دایکە لەبەر منداڵەکە هاوئاهەنگ بن و یەک شێوە پەروەردەیان بێ، بەڵام ئەگەر نەبووی تۆ چارە نییە، چونکە جیا بوونەتەوە، هیچ ڕێیەکترمان نییە. بەڵام لە کاتەکانی تردا لای دایە پیرە و باپیرە بێ، لای دایەن بێ، هەر کەسێ بێ پێی ڕابگەیەنن، چونکە منداڵ بۆ نابێ کە ئێوە بڵێن لە ڕووم نایە پێی بڵێم دایکم و پێم عەیبە و ئەوانە، چونکە منداڵ هەروەک عەرزم کردن لەسەرەوە ئەو شتێک کە جگەر گۆشت شێوەیە دەبێت ئێوە زۆر لەسەری هەستیار بن، پێی بڵێن کە شێوەی پەروەردەی ئێمە ئەوەیە، تکایە دایکی من باوکی من یا ئەو کەسێک کە چاودێری منداڵەکە هەر کەسێک ئەمە شێوەی پەروەردەکەی تکاکم ئاوا لەگەڵی هەڵسوکەوت بکە. ئەمە وەڵامی ئەو دۆستەمان بوو کە جارێکیان پرسی کردووە بۆ ئێوەش کە بیزانن. شێوەکانی پەروەردەی منداڵ. ئێمە دەرووناستێکی کلینیکیمان بوو لە پێم ئەمریکا بوو، دیانا بامریند، دیانا بامریند، دیانا بامریند دەرووناسی کلینیکی بوو. ئەم هات دیارەمان ئەم شێوازی پەروەردانە هەربوون، ئەم هات پۆلین بەندی کرد و دیسان پێناسی کرد، ئەوە نەبێت کەم دروستی کرد بێت، نا ئەمانە هەربوون. بەرحاڵ ئەم هات دیسان پۆلین بەندی کردەوە کە شێوازی پەروەردەکان چین و دەرەنجامەکان چین و باشترینیان چین. لە ئاسانگیرەوە دەست پێکەین. ئەگەر ئەم شتانە لە ماڵەکەتاندا هەیە واتەوە ئاسانگیرن. چی یاسایەک هەیە لە ماڵەوە بەڵام بەڕێوەی نابن و ڕێزی ناگرن لەو یاسایەکە داتان ناوە. ئەگەر بۆ ئەو یاسایە کە هەیە هیچ. دەرەنجامێکتان دانەناوە و گەر دایتان ناوە بە قسەی ئەو دەرەنجامی خۆتان ناکەن ئاسانگیرن. ئەگەر پێتان وایە هەتا کەمتر خۆتان تێکەڵی پەروەردەی منداڵەکە بکەن و بۆ منداڵەکەەوە باشتر بۆ خۆی گەورە دەبێت ئەوە ئەو کەسێکی ئاسانگیرن. تۆ زۆر جار کەسێک کوڕە منداڵی تر منداڵی تر بۆ خۆی گەورە بێ ئەمە زۆر جار بیستوتانە واڵن ئەمانە کەسانێکن کە زۆر گرنگی نادەن یا مچاکە منداڵەکە ئەگری هەرەگری تر بە قسەیەکن منداڵ عەرزم کردن لەسەرەوە وتم منداڵ زۆر زۆر زیرەکە منداڵ بەس بزانێت کە ئەتوانێت بە گریان ئێوە کۆنترۆڵ بکە هەتا ئاخر عمری کۆنترۆڵتان دەکان با بزان منداڵەکەیە فەرزکە شەش مانگێتی داوای شتێکەکە ئەگری دیارە وەختێ هێشتا ئەقلی بۆ ئاستە نەگەیشتووە کە چاک و خراپ لێک جا بکاتەوە بەڵام لە یەک ساڵان ئیتر کەم و زۆر سە بڵێن ئەمە سۆران وتی یەک ساڵان تاو ناتوانێت لە 11 مانگ بێتوان لە 13 مانگ بات ئیتر منداڵ لەگەڵ منداڵ فەرقە بەڵام ئیتر لەو کاتەوە ئەزانێت ئەم ڕەنگی سوورە ئیتر ئەمە ئەو بووکە باغەنی یەکێکی ترە بزانێت کە چاک و خراپ و باشی و چاکی شتەکان چین. منداڵ لەو کاتەوە ئیتر بە گریان داوای کرد بە قسەی مەکەن چونکە منداڵ بزانێت بە گریان ئێوە کۆنترۆڵ دەکات ئیتر ژیانتان لێ تاڵاکات بۆ ئەبینی لە منداڵ لە فرۆشگایە لە سوپەرمارکتە خۆی داوە عەرزاوە خۆی خاتە ناو خۆڵەوە دەگری ئەوش پێتان عەیبە ئەڵێ من چاو منداڵی کێ داوای شتاکە بۆی ناکڕن یەک جار بە قسەکەن ئەڵێ ئەها ئیتر ئەوە تەواوە ئەمجا کە گەورەتر بوون خۆ ناگری تر ئەڵێ ئەگەر بە قسەم نەکەن ئەچم نەزام هەڵدێن بۆ شارێکی تر ئەگەر بە قسەم نەکەن ئەڕۆم بۆ عسکەری لای مواڵێ مەسەن ئەگە بە قسەم نەکەن کۆچەکەم ڕۆم بۆ ئەوروپا شتی سەیتر هاتووە شتێکە بۆم پێشات باوکو دایکات منێ منداڵەکەم وتیتی ئەگەر بە قسەم نەکەن فیلمم لێتان گرتووە فیلمەکەتان بڵاوکەمەوە فیلمی خصوصی دایک و باوکی یعنی تاو حدە مناڵی سێ خەتەرناک بوون ئەوەی کامەی هەرو منداڵێک کە بە گریاو بە قسەیان کردووە منداڵ زیرەکە دەبێت بزان کە منداڵ چاک و خراپەی زانی نەبچووکیتەوە شەش مانگێتی نازانێت جارێ با بگری با فێر نەبی نەخێر لە وەختێک کە منداڵ دەگری بچووکە ئەبێ باوەشی پیا بکەیت جا بەداخەوە لای خۆمان هەیە منداڵ گریا باوەشی پیا مەکە با فێری باوەش نەبێت منداڵ گریا دەبێ باوەشی پیا بکەیت شغڵی تۆ ئیشی تۆ ئەوەیە کە باوەشی پیا بکەیت با فێری باوەش بێت چیە دە منداڵ بێ باوەشی پیا بکەیت ئەمە هەڵێکی زۆر گەورەیە با فێری باوەش نەبێت نەخێر باوەشی پیا بکەیت چونکە باوکی ئەوی دایکی ئەوی ئەو هەستی متمانە کارزم کرد بەڵام ئەمە تاکەی تا منداڵەکە هەست بۆ بکە کە چاکە و خراپە ئیتر لەو کاتەدا ناڵم باوەشی پیا مەکە بەڵام بە قسەی مەکە گەر شتێکی ویست کە نەشیاو بوو. منداڵێکە لە بنەماڵەیەکی ئاسانگیرە زیاتر هاوڕێی منداڵەکەین تا باوکو دایکی منداڵەکە و ئەمە لە خوێندنا دووچاری کێشە دەبێت ڕێز بۆ قانون و مقررات و یاساکان دانانێت دووچاری کێشەی ڕەفتاریە بێت دوچاری قەڵەو بوون و ناتەندروستیی جەستەیە بێت بەڵام بە شتێکی تیشکە هەیە لە وەرگتن و لە مانەوی هاوڕێکانی زۆر لاواز ینی زوو زوو هاوڕێکانی برادەرەکانی خۆی گۆڕێت بەڵام یەک شتی هەیە بڕوا بەخۆبوونی لەسەرەوەیە چکا بەردەوام خۆی ڕیس بۆ خۆی هەمە کارە بۆ ئەو شتێک چاکیە ناتوانم بڵێم چاکی بەرحاڵ ئەو شتەی هەیە کە عیزەتی نەفس و بڕوا بەخۆبوون لەسەر بەڵام شتانی تری کارزمکردن لە خوارەوە دیکتاتۆر چۆنە ئەگەر لە ناو جەمێکە بڵێ هەتاکو پێم نەوتی ئیزنت نییە قسە بکەی ئەو منداڵەکەت خەریکی بەشەی دیکتاتۆرانە پەروەردەکەی ئەگەر بڵێی یاسای ئەم بنەماڵە قسەی منە وە جگە لە قسەی من شتێکی تر نییە، ئەگەر پێت خۆش نییە یاڵا بۆ دەرەوە، ئەوە دیکتاتۆرانە لەگەڵ منداڵەکەت خەریکی هەڵسوکەوتەکەی. ئەگەر لە بڕیاردان هەستی مناڵەکەت بەرچاو ناگری، ئەوە کەسێکی خەریکی دیکتاتۆرانە هەڵسوکەوتەکەی. گەر بڵێی هەرچی من ئەڵێم هەر ئەوەیە، ئیتر جگە لە قسەی من هیچێکی تر نییە و هەر ئەوەیە کە هەیە، ئەوە دیکتاتۆڕی ئەمە بێتە هۆکاری چی؟ ئەمە هۆکاری ئەبێتە بجیاتی وەگە تربیەتی کە خەریکی تەمەیەکەی ئەو منداڵەکە بڕوا بەخۆبوونی زۆر زۆر لاوازە تووشی تووڕەیە بێت و ڕەفتارێکی زۆر ڕکابەر و قین و وڕقی هەیە بەردەوام تووڕەیی هەیە و لە چی لە خۆی کە بۆ وایە چکە منداڵ بۆ بەردەوام لێیان داوە لێیان تووڕەبوون بەردەوام حەسەکە کە خۆی کەسێکی خراپە والیە دەن چکە منداڵ بچوو خۆ نازانێ کاتێک کە لێدێن بڵێ من چەند خراپ بووم کە باوک و دایکم لێم دەدەن کە گەورەتر بوو ئەقڵی پێشکە ئەمجا ڕقی لە دایک و باوکێتی بۆ. چونکە ڕقی لەوانە بیر لە ڕقەکان ئەکاتەوە ئیتر گەشە پێیان پەیدا ناکا بۆ ئایندەی خۆی بۆ دوا ڕۆژی خۆی چونکە بیر لەو خەفەتەکانی کاتەوە لە ڕقەکانی کاتەوە و تووشی ئەوە بێت کە درۆ بکات بۆ چونکە بۆ گەلێ نەدەن بۆ گەلێ توڕنەبوون بەردەوام درۆ کات یەک لە هۆکارەکانی درۆکردن ئەوەیە کە منداڵەکان لە بنەماڵێکی دیکتاتۆرا گەورە بوون. نادەروەست یعنی چی؟ نادەروەست یعنی ئەوە کە منداڵ بۆیان گرنگ نییە، ئەو کەسانی کە گرنگی نادەن بە منداڵەکەیان. مەسەلەن نازان هەواڵی دەرس و خوێندن و قوتابخانەی منداڵەکەیان چۆنە. قەت ناپرسن لێی کە لە کوێیە و چییە کات و خەریکی چییە. کاتێکی زۆری پێوە خۆیان خەریک ناکەن. ئەو منداڵ بۆ خۆی گەورە بێ، زۆر جار بیستانەوە کوڕە منداڵ بۆ خۆی گەورە بێ. ئێمە خۆمان لەو کوچە و کوڵان و شتا گەورە بووین. ئەمانە کەسانێکن بێ دەروەستن و گرنگی نادەن مناڵەکانیان. ئەمانە کە مناڵەکان گەورە بن تووشی زۆر جار تووشی اعتیاد دەبن بە مادەی هۆشبەر، بە شتیا لەو ئەلمانە کە ئێستا بەداخەوەم باو بووە. لە کاتی ئیشا کێشیان زۆر بۆ دروستە بێت، چونکە هەمیشە بەردەوام بەرپرسیارەتیان نەبووە و بڕوا بەخۆبوونیان لە خوارەوەیە. لە نزیک خوێندنەوە دیسان لە خوا ئەستیان لە خوارەوەیە. کەسانێکن زۆر جار بێ ئەدەبن، بێ تەربیەتن، چونکە کەسێک نەبووە، چونکە کەسی گرنگیان پێ نەداوە و پەروەردە نەکراون. بەڕاستی تر بێتە وەختێکە کەسێک بێ تەربیەت بێ، یانی کەسێک کە تەربیەت نەکراوە، پەروەردە نەکراوە. وەڵام کەسانێکن زۆر جار بێ ئەدەبن و متمانەیان نییە بە کەس و هەستی خۆیان زۆر جار دەرناخەن و دایشارن، بۆ چونکە کەس گرنگی پێ نەداون کە هەستەکانیان بزانن چی. هەستەکان زۆر شتن، لە خۆشویستن، لە خەفەت، لە ناڕەحەتی، لە خۆشحاڵی و زۆر شتی تر. باشترین نوعی پەروەردە پەروەردەی بەهێزە. پەروەردەی بەهێز باس لەوە کە گەر ئێمە کات و ئەنەرژیکی زۆر بۆ پەیوەندیەکی باش لەگەڵ منداڵەکەمانە دابنین و حفزی بکەین و ڕای بگرین ئەو پەیوەندیە، ئەو پەیوەندی ئەم پەیوەندیکی بەهێزە، پەروەردەی پەروەردەیەکی بەهێزە. ئەگەر بۆ ئەو یاسایە کە دایانێ لە ماڵەوە هۆکارەکەی بڵێن، بڵێن ناڵێ ئەمە قسەی منە، بڵێن ئامە یاسای ماڵەکەی ئێمە مەسەلەن سەعاتی 10 دەبێت لە ماڵەوە بیت مەسەلەن، و هۆکارەکەیش ئەوەیە بۆ هۆکارانە تۆ دەبێت سەعاتی ئەوەندە لە ماڵەوە بیت و پێی بڵێ و لێکی بدەیتەوە، بۆی تەوزیح بدەی ئا بۆ هۆکارانە و تۆ خەریکی بە پەروەردەیەکی بەهێز لەگەڵ منداڵەکەت هەڵسوکەوت دەکەیت. ئەگەر بۆ منداڵەکەت حەد و مەرز و سنوورێک دادەنێی کە ئەمە حەد و مەرز و سنووری تۆیە و بەڕێوەی دەبەی و ئیجرای دەکەی، کە ئەگەر نەقسێک بکات، ئەگەر کەمایەسیی و قسوورێکی بووت، ئەمە دەرەنجامەکەیەتی و دەرەنجامەکەیشی بکەیت. نا، مناڵ بەس فەرز کە دەڵێی ئەگەر تۆ ئەم کارەت نەکرد ئیتر تەلەفۆنت پێ نادەم، دوایی شەو تەلەفۆنەکەی پێ بدە گوناحە با پێی بدەم. منداڵەکە دەنێ ها بەس هەر جارە من توانم خۆم گوناح بکەم و تەلەفۆنەکەی لێ وەربگرم. نمونەی ئەمانە زۆر شتی تر. بەڵام دەبێت هەستی منداڵەکەشت لەبەر چاو بێ، نابێ بڵێ من ئیتر ئەو یاسایم داناوە، ئەو دەستورم داناوە، دەبێ هەر ئەوە بێت. ڕاستە دەبێت هەر ئەوە، بەڵام دەبێت لە پەنای ئەوەشدا هەستی منداڵەکەش نەزدی، ڕەنگە منداڵەکە نەخۆش بوو بێ، ڕەنگە کێشەیەکی بوو بێ، ڕەنگەش ترسا بێت، نەیتوانی بێت ئەو یاسایە، ئەو دەستورە کە داناوە لە ماڵەوە بەڕێوە ببات. بەڵام دەبێت ئەو سنوورە دابنێ و بەڕێوە ببەیت کە ئەو یاسایە ئەگەر یاساکە جێبەجێ نەبێ ئەمە دەرەنجامەکەیەتی. دیارە لەو وەختێک ئەو شتانە ئەنجام بدەیت، ئەو منداڵە منداڵێکی شادترە، منداڵەکە هەستەکە کە تۆ گرنگی پێدەی بۆ زۆر شت، تەنانەت بۆ سەفەرێک ئەچن بۆ سەفەر لە منداڵەکە بۆ چوەرگە دەچین مەسەلەن بۆ ئەو شارە، دەچین بۆ حەڵەبجە، دەچین بۆ گوندە، بۆ شوێنە پێت خۆشە بچین، بۆ چوینی تۆ چییە، ڕای تۆ چییە بچین. منداڵ هەستەکە کە گرنگی پێدەدەی و کاتێ تۆ گرنگی پێدەدەی بۆ منداڵە بۆ بڕیاردان، منداڵەکە هەستی بەرپرسیارەتی زۆر گەورە بێت و کەسێکی بڕوا بەخۆبوونی لەسەرەوە بێت و زۆر زوو شت فێرە بێت. بۆیە ئەو لێکۆڵینە کە دیانا بامریند کردی ئەڵێ کە لە بنەماڵەهایەک کە شێوەی پەروەردەکان شێوەی پەروەردەیەکی بەهێزە، ئەوە لاتینەکەشم هەر داناوە لە ئاخر سلایدە کە توان خۆتان search بکەن و شتی تر نمونەی تر بدۆزنەوە. باشترین شێوەی پەروەردەیە بۆ چونکە دەستور هەیە. ئەم دەستور دەستورێکی وشک نییە بڵێ ئەمە دەستورێکی وشکە لە بنەماڵە دانراوە دەبێ وا بێت وەکو دەستوری مەسەلەن پارلەمان، نا، دەبێ هەستی مناڵەکەش بەرچاو بگری، بەڵام دەبێ منداڵ بزانێت کە یاسایەک هەیە و سنوورێک هەیە و دەبێ ئەوانە بەرچاو بگرێت. ئەمە زۆر گرنگیە دار بە مناڵ. لە پەنای ئەوە وەکو ئاخر قسە عەرزکەم لە خزمەتانە، کتێبی کێ چارلی چاپلین نازانم خوێندبێتانەوە یان ناوی ژیانی منە، کتێبێکی بچووکە بەحسی ژیانی خۆیە کەوکو. بیرەوەریکانی خۆی چارلی چاپلین ناوتان بیستووە و ئەکتەرێکی سینمایی کۆنی دەوری سامت و ڕەش و سپی تەلەڤزیۆن ڕەش و سپی ئەمریکایە. ئەڵێت کە ئێمە زۆر زوو باوکمان لە لامان نەما، دایکممان بوو، خۆم و سێ چوار برا منداڵ بووین و زۆر فەقیر بوون. دایکم کاری ناو ماڵی کرد، چارلی چاپلین ئەڵێ. ئەڵێ دایکم کاری ماڵانی کرد، جل شۆردن و پاک و خاوێنی و تەمیزکردنی ماڵان و کڵفەتی ماڵانی کرد. خلاص کاری ماڵانی کرد و زۆر دۆخی ژیانمان خراپ بوو، بەڵام دایکم هەر جار دەهاتەوە ماڵەوە پێی دەکوتم چارلی بڕۆ ئابو پارە نان بکڕە و گوڵێکش بکڕە. ئەمە چارلی چاپلین لە کتێبی ژیانی منای نووسێ. ئەو دایکم هەر جار پێی وتمی ڕۆڵە بچۆ نان بکڕە و لەگەڵیشا گوڵێ بکڕە. ئەم کاری دایکی بۆ بۆچی و بۆ بوو بە هۆکاری کە چارلی هەر لە منداڵی و هەستیار بێ بە جوانی، بە جوانیەکانی جیهان ئەبینی. بوو بە کەسێکی ئەکتەرێکی زۆر جیهانی تر، کەسێکی زۆر زۆر گرنگ لە جیهانە ئەو بووکە. ئەگەر فیلمەکانتان دیبێت لە هەموو شتێکە بە شێوەیەکی زۆر زۆر هونەرمەندانە جوانیەکانی جیهان پیشانەدا، زۆر جار خراپەکانی جیهان نیشانەدا بۆ کە تۆ بتوانین جوانیەکان ببینیت کە جوانیەکان چین لە پەنا هەموو خراپیانە. یعنی ئەو نە گرنگی داوە بە هەست بە جوانی. هەر شتێک کە نیعمەتێک کە ئێمە توانین نیعمەتەکان ئەگەر ئێمە بین ئەو نیعمەتانی کە هەیە، ئەو شتانی کە بەردەستمانەیە بیبینین و منداڵەکە فێری بکەین کە ئەو نیعمەتە هەیە دە بەردەستی توایەوە چاوی لێ بکەوە بیبینە و گرنگی پێ بدە، ئەبینە منداڵە منداڵێکی چەندێک بە پەروەردەی باشە بێ. ئایەتێکمان هەیە فەرمی کە فأما بنعمة ربك فحدث، یعنی ئێژێ فحدث یعنی باسی بکە، فحدث زۆر باسی بکە. لە ئەوەڵ کێشە فأما یعنی زۆر جار، یعنی زۆر زۆر زۆر، هەم لە ئەوەڵ تأییدی کردو بە فأما، هەم لە ئاخریش ئێژێ فحدث، یعنی دوو جار بە حرفی پێژێ دەی زۆر جار باسی بکە. چی باس بکە؟ نیعمەتەکان باس بکە، نیعمەتی خۆت کێ؟ نیعمەتی خوای خۆت. یەک لەو شتانە ئەم پێم صفەتی مبالغە، یعنی زۆر بێڵێ، زۆر باسی بکە، زۆر ئەو نیعمەتانە باس بکە. یەک شتەکە دایکی چارلی چاپلین رابینی کە واقعا ئەنجامی داوە، منداڵێک کە برسی بووم، بەهەرحاڵ شاید کەسی تر بوایە جام خەمی نانخواردنی مناڵەکانمە چۆن گوڵەکە کڕم، بەڵام ئەوە تەئسیری ئەو گوڵەیە کە بوو بە هۆکارێک کە چارلی چاپلین هەست دیار بێ بە جوانیەکان، بە ئەو شتانەی کە لە جیهاندا هەن، بەو هەلومەرجانەی کە لە جیهاندا هەن و چەندێکیش توانی ئەو شتانە بە ژیان ببەخشێت بە هونەرەکەی خۆی بەو شتانە کە هەن. وەکو ئاخر بەحس یەک دانە بەحسی چکولە هەیە. هەفتەی پێش دۆستێک پرسیاری کردبوو لێم لە مۆردی و یادداشتم کردێ لێرە بۆ بەحسی کرد کە دەروونناسەکان زۆر جار ئەبینی تووشی هیلاکی و بێتاقەتی و خەڵسیە بن لە کاتێک کە ئیتر چارەخواز دێ بۆ لایەن چی بکەن، وتم کە چاو لێ یەکەم پێتان ئەڵێم مقالەیەک هەیە، وتارێک هەیە فارسیە لە ئیسفهان ئەنجام درا و ویستان وشتان بۆ نێرم، بەڵام بە حاڵ فارسیە، بەڵام ئەو شتانەی کە من لێم وەرگرت ئەمەیەکە. یەک لە هۆکارانی ئەبێت ئەوەی کە دەرووناسێک تووشی ئەو بێتاقەتیە بێت، خۆشی تووشی ئەو هیلاکیە بێت کە بەردەوام ئەو کەسانە دێن بۆ لای چارەخواز، دێن بۆ لای هەر چارەخوازێک کێشەی کێیە، ئەوەیە کە هەستەکات من دەبێ هەمووی بتوانم چارەسەر بکەم. ئەمە بڕوایەکی هەڵەیەکە دەرووناس دەتوانێت بێ کە من دەتوانم هەمووی یا دەبێ من هەمووی چارەسەر بکەم. دیارەوە یەک لە هۆکارەکانەوەیە. دەی چی بکەین بۆ ئەم شتانە؟ لەو وتارەدا باسی کردووە کە خۆتان دەرجی بکەن بە کارهایەکی بچووکەوە، شادیهایەکی بچکۆلەوە، توانێت لە بینە چای خواردنەوەی بێت، قاوە خواردنەوەی بێت کە هەندێک ئسترێسەکەتان کەم کاتەوە. شتێکی تر کە باسی کردووە، ئێوە دەتوانن بەرپرسیارەتی خۆتان کەمەکەنەوە. یعنی زۆر جابینی خۆتان ئەو دەقەرە باڵا مەکەن، لە شوێنێکەوە کتێب بنووسن، لە شوێنێکەوە وتارە نووسن، لە شوێنێکەوە خەریکن کۆرسێک دانن، مەسەلەن لە شوێنێک خەریکی ئەوە بن کە کاری چارەسەرکاریەکەن. ئەمە هەموومانە بێتە هۆکاری ئەوەی کە ئێوە لە ئیشەکەتانە ئیتر دووچاری دڵزەدەگی بن، ئیتر لێ بێتاقەت بن، بەڵکو ئەڵێ کەمی بکەنەوە کاتێکتان بێ بۆ ئیسراحەتکردنی خۆتان، کاتێکتان بێ بۆ ئەگەر بتوانن متالعە بکەن یا نەخێر ئیسراحەت بکەن، سەفەرێ بکەن، حتا کە سەفەرەکە سەفەرێکی بچووک بێ، مانگێ ڕۆژێک بێ یا شتێکی وە. و لە دواهەمین شاباسی وا کە هەواکە ئەڵبەتەوەم وت عەرزم کردن هەفتەی پێش کە خەڵک وەکن لە دەرووناستێکی تر وەکو سوپەرویژێنێک کە خۆشتان تاوتاو سەری بدەن، هەم بۆ کێشەکانی خۆتان، هەم بۆ پرسیار سەبارەت بەو کەیسانی کە هەتانەوە احتمال زۆر زۆر باش نایزان. خولەکە لێرە تەواو بوو. زۆر سپاستانەکەم کە ئەم پەنج شەوە منتان تەحەموڵ کرد و گوێبیستی من بوون و کاتی خۆتان دانا. هیوام وایە لەم چەند کەسێک کە لە کۆڕان یەک کەس یەک کەس بتوانێت ئەم شتانە ڕابگوێزێ، خۆتان ئیزان، دیسان خۆتان هەموو شتانە زان، من فقط دووپاتم کردەوە، یەک کەس لێوە بتوانێت ئەمە ڕابگوێزێتەوە بۆ بنەماڵەکانی کوردستان، ئیتر ئەوە من ڕسالەتی خۆم، من کاری خۆم ئەنجام داوە، زۆر پێی دڵخۆشم کە توانی بێتم ئەو ئامانجی خۆم بگەیەنم کە خێزانێک خۆشحاڵ بێت، خێزانێک دڵخۆش بێت، خێزانێک بەختەوەر بێت. ئەوەی تر یەک خێزان بەختەوەر بێت لەم کۆرسەدا و ئێوە ڕای بگەن و من جێی دڵخۆشی بە ئامانجی خۆم گەیشتوم. هیوام دڵخۆشی و سڵامەتیتان. ئەگەر پرسیارەکەی بیفەرموون لە خزمەتتانم. سلام مامۆستا گیان، ئەتوانین پرسیار بکەین؟ علیکم السلام ورحمة الله، لە خزمەتتانم گیانەکەم، فەرموون. دەست و خۆش بێ ئەخوا. وەڵایی ئوستاز گیان دەست و خۆش بێ، بابەتەکە زۆر گرنگ بوو، زۆر زۆر من بە جدی لە پرۆسەی هاوسەرگیریە، پرۆسەی مناڵ، پەروەردەکردنی مناڵ زۆر زۆر گرنگی دانم. ڕاستی من چەند پرسیارێک مێ چکا بابەتەکە زۆر گرنگە و پێویستەکە. یەکێک لەو پرسیارانم ئەوەیە منداڵ لە چ تەمەنێکە بۆ ئەوەی فێری زمانی دووەمی بکەیت؟ زۆر جارە بینین بەهۆی ئەوەی کە تووشی هاوشێوەی ئۆتیزمە بێت کە خانەکانی مێشکی وەکو تەواو گەشەی نەکردووە، لە قۆناخی دیاری نەکراوە فێری زمانی دووەمی پێکرێت، جارێ زمانە زمانە ڕەسەنەکەی خۆی فێر نەبووە. ئایا وەکو ستانداردی جیهانی چ کاتێ دیاریکراوە بۆ فێربوونی زمانی دووەمی منداڵ؟ پرسیارەکە ترەوەیە تەواو؟ وەڵای پرسیاری کەمەیە بەرە وڵات چوار پێنجێکمەیە. لە خزمەتان، حەزەکەیت ئەمە وەڵام بدەمەوە؟ چۆنە فەرموو، لە خزمەتان. وەڵا حەزەکەی چۆن تۆ پێ مرتاح، ئەگەر حەزەکەی ئەی نووسی لە لای خۆتۆ تا من پرسیارەکان پێ بڵێم. بەڵێ فەرموو، نووسیم ئەوە، فەرموو فەرموو ئەوانی تر فەرموو. یەکێک تر لە پرسیارەکانم ئەوەتانی ئایا منداڵێک 2 ساڵ و 5 مانگ بێت، ینی بۆ نمونە منداڵێک کە تاقانە بیانی یەک منداڵ بێت، 2 ساڵ و نیو 4 مانگ بێت، کۆمەڵێک کە میوان دێ کۆمەڵی هەڵسوکەوت کۆمەڵی ڕەفتاری بکا، تۆزێ خۆی باتە پێشەوە، بەڵام منداڵەکە خۆی کە منداڵێکی عاقڵ و تێگەیشتوو بێت، گوێڕاڵی دایک و باوکی بێت، بەڵام کە ئەبینیت لەگەڵ میوانەکانە کۆمەڵی هەڵسوکەوت ئەکا، بەڵام کاتێ تەنیایە نا، بەو جۆرە هەڵسکەوت و جۆرە ڕەفتارانەی نییە، یعنی ڕەفتارەکانی ئەوە نییە، بەڵکو یاریکردنە، یان کۆمەڵی یاریکردنە، هەندێک شتی زیادەکە کە زۆر عاقڵانە لە کاتی خۆی ئەنجامی نادا، بەڵام لەو کاتانە هەندێ جار ئەو شتە بەدی ئەکرێ. ئایا هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە؟ ئەوە پرسیاری کەمە. و پرسیارێک ترشمەوە تا موبایل، ڕاستی من هەنێکی بۆی سەو بڕینەکە دی نازانم تا چەند باس ئەمەت کردو یاخود نا، موبایل بەکارهێنانی منداڵ. دەنگەکەت پچڕاوە، فەرموو دیسان، موبایل چی؟ موبایل بەکارهێنانی منداڵ بۆ منداڵ. بەڵێ. لە چ قۆناخێکە موبایل، ینی تەنها بۆ نمونە منداڵەکە تا چەند تەمەنێک بتوانێت تەنانەت گوێ لە گوێگردنیشی نەبێ لە موبایلە، یعنی بۆ ئەوەی کاریگەری لەسەر گەشەکردنی مێشکی نەکا؟ ئایا ئەمە چ کاتێک دیاری کراوە، هەم بەکارێنانی و لە ڕووی بینینۆ، لە بەکارێنانی لە ڕووی بیستنۆ، ئایا چ کاریگەریەکە لە کاتێکم بۆ منە منداڵەکە بۆ منە کە گوێ لە شتەکە ئەگرێ، هەستەکەی شتەکان فێرە بێ، یەکس وەرگری باشە و دانەوەیشی زۆر باشترە؟ بەڵێ. ئەمیش پرسیاری کەمە و پرسیارێکی تریشم ئەوە بوو، ئەوەی باسی واستنمان کرد، ئەوەی پەروەردەکردنەکە گەر چەند منداڵمان بدەیتێ ئەم بە هەر شێوازێک بێت، ئایا ئەو پەروەردەکردنە بۆ منە بە پێی کولتور و ژینگەکە گۆڕانکاری ناکات؟ ینی بۆ من ئەگەر کەسێک منیش بم هەموو تیۆری و هەموو لە لایەنە علمیە زانستیەکان لە خۆ بگرێت، بەڵام کللتورەکە ڕێگەن بەو شێوازە نەدا، ئایا هەموو لایەنەکان ئەبێ لە خۆ بگرێت اینجا توانی؟ نمونەیەک قسەکە تەواو، نمونەیەکە توانی بینیتەوە، زۆر گشتی باسەکە وەک چی مەسەلەن؟ ئیستا بۆ نمونە من ئەم من ئەو منداڵە و لە ژینگەیەکی تەندروستە، لە ڕووی کەشەوە، لە ڕووی پێداویستیەوە، لە ڕووی هەموو لایەنەکانیوە پێداویستی کاملە، بەڵام ئایا ئەبێ هەموو پێداویستەکان کامل بێ بۆی منداڵەکە؟ من سێ من بۆ منە خۆم بێنمەوە، سێ منداڵمەیە لە ژینگەیەکی کوردستانە، بتوانم هەر منداڵێکم بە ئارەزووی خۆم کە شۆک و بوارێکی دەروونزانی شارەزامەیە، هەر مناڵێکم بە هەر شێوازێک بێ بەخێ دروستی کەم بۆ کۆمەڵگا، ئایا ئەتوانم؟ ئایا ببەخشە لە بۆ ناوێ بیکەی ئەگە بتوانی بۆچی نایکەی؟ کێشەکە لە کوێدایە کە ناوێ بیکەی؟ ئەگەر تۆ ئەو هەلومەرجەت هەیە؟ ئەکرێت ئەکرێت بۆ منە منداڵێکم بکەمە دکتۆر مناڵێکم بکەم بە هەندەسە مناڵێکم بکەم. ها حاڵی بم حاڵی بم تۆ زۆر باش قساکەین لەسەری زۆر باش ئێستا تێگەیشتم. دەست خۆش بێ و زۆر سپاس دەکەم. گیانەکەم با پرسیاری یەکەمەوە کە نووسیمە بۆ زمانی دووهەم. وەڵا ئوستاذ با عەفوم کە با ئەم پرسیارەشە ئەمە زۆر زۆر ئەمەیان زۆر زۆر گرنگە. عەفوم کە. بۆ ئەوەی ئەمە زۆر زۆر کێشەی ئیسە لە کۆمەڵگای ئێمە بەدیم کردووە منداڵ منداڵێکی تر دێرێنە دوایە یاخود منداڵ نایەنێ ئایا چ کاتێکی دیاریکراو باشە منداڵی یەکەمت هەبێ تا چ کاتێک دیاریکراو کاریگەری لەسەر منداڵی یەکەم نابێ و منداڵی دووەم و سێیەم لەسەر چ بنەمایەگە بیتێ بەرنامەی بۆ دانیت و منداڵ بێنیتە دنیاوە بۆی منداڵەکەش بە دروستی نێوانی منداڵەکان ئەڵێ کە منداڵەکان چەندێکیان لێ وایە؟ مەبەستم ئەوە دایسە من منداڵێکم هەیە تقریبا بۆ نمونە باسەکەم 2 ساڵ و 4 مانگە. ئایا منداڵی دوم چ کاتێ بێ، منداڵی سێم چ کاتێ بێ، لە بە چ پێوەرێک بتانی منداڵەکان هاتنە دنیای، ینی تۆ پرۆسەی منداڵ دەست پێ بکەیت، بنەماگەی چۆنە؟ دەست و خۆش بێ و خواهشەکەم لە خزمەتان گیانەکەم لە خڵام فەرموو لە خزمەتانە. عرض کەم بە خزمەتە بۆ پرسیاری یەکەم. ئەوەڵ با نمونێک باس کەم. من کەسێکم لەلا بوو، ئەم کەسە کە هات بۆ لای من دیارە زمانی دایکواکی کوردی بووی تر، بەڵام خۆی لە شوێنی ژیانی بردەسەر کە شوێنەکە شوێنی تورک بوو و چونکە ئەو شوێنە بوو تورکی لێ بوو، منداڵەکە بردبیان بۆ ئەو باخچەی ساوانی. ئەو منداڵەکە دیارە بە تورکی قسەیان لەگەڵا کردبوو. ئەو منداڵە کە هێنابوویان بۆ لای من، دیارە ئەو شتێک بەڵام من بۆ خۆم ئیشی منداڵان ناکەم، ئەگەوانی کە پارەکە گەشتکانەوە بێ من ئەرزم کردن. هەر کەسی دەبێت پسپۆر بێت لە شتێکدا، بڵێ من لە هەموو لە ئیشی منداڵانە پسپۆرم، لە چارەسەکردنی خەمۆکی دڵەڕاوکێ و خێزان و هەموو شتێکە. ئەوە وەکو کەسێکە چەند شووتی بە منداڵی هەڵگرێ و هەڵناگیرێ. بەڵام بەرحاڵ هات بۆ لای من و ڕێنمایم کرد. بەڵام ئێوەش ئەمە وەک کەوانێک عەرزکەم لە خزمەتان لە شتێکا پسپۆر بن. بەڵام من کاری فقط تا کەسیەکەم، خەمۆکی دڵەڕاوکێ وەسواس چی و چی، یا کاری خێزانم، یا نەخێر کاری مەروب بە ئیعتیاد و مادەی هۆشبەر و ئەو شتاناکەم، یا منداڵان یا پەروەردە یا چوزانم بەرنامەی تەحسیل و ئەوانە. بەرحاڵ نادی هات بۆ لای وتی منداڵە ئاوایە چۆن بوو؟ منداڵەکە زمانی یەکگرت. وتی ئێمە لە بنەماڵەماندا منداڵمان نییە کە زمانی گرت بێت، بەڵام منداڵی کێشەی نەبوو و کوردی زۆر باش قسەیە کرد، بەڵام ئێستا ماوەیەکە زمانی یەگرێت و جوان قسە ناکات و سەر زمانی یەگرت، قسەکانی وشەی سەرەکیەکانی دووپاتە کرد و زمانی یەگرت. بەرحاڵی ترەوە من زۆر کەم مەبەستەکەم حاڵی بوون کە چییە. کە قسەم لەگەڵا کرد دیار بوو ئەمە منداڵە ئەوە بوو کە زەختیان لەسەری کردوو کە فێری زمانی تورکی ببێت. قسەکەی جەنابت دروستە، پرسیارێکی زۆر باش بوو. منداڵ دەبێت زمانی سەرەتایی، زمانە سەرەکی، زمانی دایکیەکەی بە کوردی خۆمان فێر بێت. جا لە کەیا تەکمیلە بێ ئەو زمانە؟ دیارە بە زیرەکی منداڵی ئێستا جیاوازە، بەڵام وەکو شتێک کە ناو لە نێوانی هەمویاندا بێ 7 تا 8 ساڵ ئیتر زمانی منداڵ بە تەواوەتی کامڵ ئەبێت. زمان لە زمانی دایکیانی شتەکان حاڵیە بێن، نە وشەکان، بەڵکو ئەو شتانیش کە پەیوەندیان بە زمان، وەکو چی؟ وەکو مەتەڵەکان، وەکو زاراوەکان. مەسەلەن ئای باو کەڕۆ چۆکم شکا، منداڵ بزانێت کە تۆڵێت چۆکم شکا بەڕاست چۆکت نشکا، مەزوتە ئێشت پێگەی، مەزوی کە ترسای، مەزوی کە داچڵەکای. نازانم تایبەتمە بەستەکە بگەێنم. مەزور ئەوەیە کە ئەو شتانەیش تێبگات، لەو شتانە تێبگات کە مەبەست لەو ئیستلاحانە، مەبەست لەو زاراوانە چین. وەختی ئەی باوکەڕ مەزوی کە باوکی بڕوات، مەزوی کە لە شتێک ترسان. مەسەلەن نمونە عەرزەکەم لە خزمەتانە لەو سن لە چ تەمەنێکا ئەو شتانە تا حدودێکی زۆر دیارە هەیە تا 20 ساڵی هەموو شتانە تێناگا، بەڵام وەک شتێک کە میانگی بێت نێوانی شتەکانە بێت 7 تا 8 ساڵ زمانی یەکەم بە تەواوەتی کامڵ وەرەگرێت و 7 8 ساڵ ئەتوانی زمانی دووەم دەست پێ بکەن. ئەمەش تر دیارە خۆتان ئەزان زمانی دووهەم هەر کەسێ منداڵێک یا کەسی گۆرە فێری بێت ئەبێت هۆکاری کە زمان یەکەمەکەیشی چاک بێت، چونکە زمان ئیتر ئێوە بکەم پیاژە و چامسکی شتتان خوێندووە لە دەروناسی گەشتدا، دەروناسی زمانتان خوێندە پێمە نازانم، بەڵام کە خوێندبێتان هەیە ناو خشتەی بەرنامەی دەرسی دەروناسیە، دەروناسی زمان کە چامسکی و ڤیگۆتسکی و پیاژە باسیەکەن. تر ناچمە سەر بەحسی دەرسی و بەڵحاڵ لەویا هەیە کە باسە کات کە بەڵێک وەکو هەلومەرجێک وەکو دەم و دەستگایەک هەیە هۆکار ئەبێت هۆکاری ئەوەی کە زمانی دووهەم. ئەبێت هۆکارێک کە زمانی یەکەمیش چاکتر بێت و ڕەوانتر بێت. ئەو پرسیاری یەکەم. بۆ پرسیاری دووهەم، پرسیارێکی زۆر خۆش بوو کە فەرمووت کە منداڵەکەم دوو ساڵانە شتێک کارهەیە کە کات کە لە ماڵەوە بە تەنیا نایکە بەڵام لا میوانێکە. ئەمە دەقیقەن نازانم ئەو ئەریکسۆنتان خوێندووە، ئەریکسۆن بەحسی قۆناغەکانی گەشاکە دیتر ڕاست ئەو بێتە قۆناغی دووهەم لە دەروونناسی گەشی ئیریکسۆنە کە 2 تا 3 ساڵە کە ناوی ناوە خودموختاری، خودموختاری بێتە خودموختاری تر، خودموختاری لە بەرابەری شەرم و گومانە. یعنی ئەو منداڵە پێی خۆشە، دیسان بەوردی بێڵم، ئەریکسۆن ئەو مەرحەلە، ئەو قۆناغی 2 تا 3 ساڵی ناو ناوە خودموختاری یا خۆسەری یا سربەخۆیی لە بەرامبەری شەرم و گوماندا. یعنی منداڵەکە پێی خۆشە کە سربەخۆ بێت، بەڵام دەبینێ کە سربەخۆ نایە بۆ چکە خۆی پیسەکات، هێشتا ناتوانێت بچێ بۆ سەر ئاودەست و گومانەکە لە سربەخۆی خۆی. زۆر خۆشی ناوناوە ئەریکسۆن. ڕایتر دیسان دووپاتێکەمەوە، خود مختاری ئەم مەرحەلەی ناو ناوە ئەریکسۆن 2 تا 3 ساڵ نایناوە سربەخۆیی لە بەرامبەری شەرم و گوماندا. منداڵ پێی خۆشە سەربەخۆ بێت، بەڵام شەرمەکات چکە خۆی پیسەکات، ناتوانێت شتەکان هەڵگرێت، شتەکان نەڕژێن، شتەکان نشکێنێ و گومانەکە لە سەربەخۆی خۆی. منداڵ کە لەو تەمەنەدا کار هەیە کە کات کە بە تەنیا نایکا بۆ چکا پێی خۆش جێی سەرنج بێت. مەسەلەن دێت چیەکات، دێت لە بەردەمی تەلەڤیزیۆندا دەوێستێت. بۆ دەوێستێت؟ من ناوەندی ماڵم، شێ ئێوە چاوتان لە من بێت. هەر لە خۆ دەچێت ئەو گڵۆپی ماڵەوە و چرای لامپەوە ڕۆشن خامۆش دەکات، ڕۆشن خاوی هەڵیەکا و دەیکوژێنێتەوە. بۆ کارە دەکات؟ دەڵێت تمشای من کەن، چاو لە تەلەڤیزیۆن مەکەن، چاو لەو برادری خۆت مەکە، قسە لەگەڵ مەکەن، چاو لە من بێت، تمشای من کەن. ئەو شتانێک کە فەرموو ڕاست ئەوەیە کە ئەریکسۆن باسی کات. ئەریکسۆن شتێکی زۆر بلیمەت بوو. ڕاستەوەیە کە منداڵەکە ها خۆت ئەرزەک فەرمووت کە لای خۆم ئەو کارە ناکە، لە ماڵەوە کارنکە، بەڵام خەڵک دێ لەو کارەکە. بۆ کارەکە؟ چونکە پێی خۆشە سەرنج بکێشن کە من سەر بەخۆم، من ئا گەورە بووم. مەسەن لەو منداڵە پێی بڵێ چۆن پەرداخی ئاوم ببێنێ، بۆ ناهێنێ؟ بۆ ناهێنێ؟ هەستەکە سەربەخۆیی لە دەستاوانی. زۆر جار کوڕم مردم لە تونیەتیا بۆ ببێنێ، ناهێنێ، نەبەخاتی منداڵێکی خراپە، نا، هەستەکە سەربەخۆیەکی خەریکە لە دەستەدا و پێی خۆشە کە عەرزم کردن پێی خۆش دێت خۆی خاتە نێوانی قسەکانتانەوە، شتایەکە کات شلوقی هایە هار و هاجیەکە کات کە چاوتان لەو بێت کە من سەرنجێ ماڵم، من گرنگم لە ماڵەکە، منم کە هەم واشێ چاوتان لە من بێ، گوێ لە من گرن، قسەشای من کەن. دوو عەرزم کرد دێتە بەر تەلەڤیزیۆن، شت خراپەکە، شتە شکێنێ، شتە ڕژێنێکە، چاوتان لە من بێت. سەبارەت بە موبایل من باسم کرد، پێم وا هەفتەی پێش بوو، بیرم نییە، عەرزم کردن کە قسەکردن زۆر گرنگە بۆ گەشەی منداڵ. وتم ئەگەر تەنانەت دایک یا باوک سەر بنێ بە سکی دایکەکەوە و قسە بکات، منداڵەکە ببیستێت. تەنانەت لە کۆندا شتێکیان دروست کرد بوو وەکو ڕەحەتی وا، وەکو ئەوە بڵنگۆی وا بوو، ئەوە نا بەسکی دایکەوە قسەیان لەگەڵا کردن، تا حدە گرنگی بوو. بەڵام ئەوە پێویست بۆ ناکە، بەڵام هەرو کە قسە بکەن ئەو منداڵە سکی دایکە دەبیستێ. ڕەنگە تێنەگات چییە، بەڵام قسەکردنی مرۆڤ بۆی گرنگە، چونکە لە ژنێتیکی منداڵە هەیە. وەگە یۆنگتان خوێندە باسی archetype ەکات، باسی خودی ناباگای جەمع و کۆکات، یەک لەو شتانە ئەوەیەکە منداڵ بە قسەکردن گەشە پەیدا دەکات، جاتی شەرب و قرس و داوا و مەحەبوانە. ئەو شتێک کە هۆکاری گەشەی منداڵە قسەکردنە. هەتا قسە زیاتری لەگەڵا بکرێت چاکترە. بەڵام تەلەڤیزیۆن یا موبایل ئەگەر، چونکە یەک کێشی هەیە، چونکە فقط دەنگ دەنێرێت، دەنگ وەرناگرێ، ناتوانێت منداڵەکە گڕوگاڵ بکات لەگەڵی بڵێ ئەی گیان بە قوربان ئەوە چی دوت. بەس فقط تەلەڤیزیۆنێک و دەنگی لێوە دێ، گۆرانیەکە دەنگی لێوە دێ یا کایەک و دەنگی لێوە دێت، منداڵەکە ناتوانێت پەیوەندی لەگەڵ بگرێت. بۆ بۆنەوە هەتاکو 6 ساڵان با لە بەردەستیان، ڕەنگە زۆر شت فێرەوێ، بەڵام تا 6 ساڵان با لە بەردەستیان. ئەمە قسەی من نییە، بەڵکو توێژینەوەکە کراوە. لە 6 ساڵان بەرەوە سەر با کەم کەم بیبینێت، چونکە تر ئێمە ناچارین، بۆ ناتوانین بڵێین نییە. دوایەوە هەیە، ئێستا لە هاتۆ تەلەفۆن بەس یەکدانە حەمامی لەگەڵان، یعنی هەموو شتێکی لەگەڵا، یعنی تۆ هەرچی پێت خۆش بێت تەلەفۆن ناتوانانی بیکەیت، هەموو شتێکی لە بەردەستی ئێستان داناوە و ئێمە ناچارین بەوەی کە کەڵک لە تەلەفۆن وەربگرین. سەبارەت بۆ فەرمووت کە بۆ باسی کەلتوریەکە، بەڵێ ئەکرێت، بەس ئێمە شتێک هەیە حتمما ئێوە خوێندوتانەکە، بەحسی ژێنێتیکە و بەحسی پەروەردەیە. ئێمە دوو شتمانەیە کە پەروەردە چەندێک گرنگە و ژێنێتیک چەندێک گرنگە، هەردووکی گرنگن. منە قسم. کرد وتم کە واتسۆن وتێتی کە ئەتوانی تۆ منداڵەکەت یەکدان لەو میکرۆفۆنانە کراوەن تکایە گەر کەسێ هەیە بیبەسێت میکرۆفۆنێک کراوەیە مایکێک کراوەیە مایکێک. ئەو غسولەکەش تێدایە ئەوەی لە بۆ زیوان. سوورەکی زۆر ئەگەر دەنگی من لەویستن قەینا باوت بێ مەحاڵین دێ بارحاڵ ئەگەر ئێمە یەک لەم مایکانە کراون عەرز کەم لە خزمەتانە ئەگەر ئێمە پێم بمانێ پێویستە بڵێن منداڵێکم دەکەم بە پزیشک منداڵێکم دەکەم بۆ شتا ئەوەی ڕاستی بێت لە ڕووی کەلتوری خۆمان و نەخێر ناکرێت بۆ ناکرێت؟ چونکە منداڵ هەر هەمووی ئەو شتە نییە منداڵ هەر پەروەردە نییە ژێنێتیکیش تەئسیری زۆرە بینی کە منداڵێک هەیە مەسەلەن نمونە مەسەلەن لە بنەماڵەی ماملێدا مەسەلەن دەنگخۆشی هەیە ژێنێتیکی هەیەە وەسەن ئەو منداڵە نەیشتێ بۆ خوێندن هەر ژێنێتیکی دەنگی خۆشە وایە نمونەیەکی تر فەرز کە من کەسێکم ئێسکە پەیکەرم لاوازە ناتوانم بە کەسێک گەر وەزنە و شتی زۆر قورس بەرزەوە کەمەوە بم بە کەسێک لە ئۆلۆمپیادا مەسەن ئۆلۆمپیکا بم بە کەسێک و مداڵی زێڕ بەدەست بێنم چونکە من لەوەدا مەسەلەن کێشەم هەیە مەسەن یا کەسێکم من ماتماتیکم باش نییە بۆ لە ژنێتیکمە کەسێکم کە لەوا لاوازم بەهرەمەندیم لە ژنێتیکە مەسەلەن لە ماتماتیکا نیە بەڵکو مەسەلەن لە شتێک کە بۆ حفزیاتە باشترم دێ من زۆریش کارم لەسەر بکەن زۆر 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 بتوانم بچم بۆ کۆرس و زۆر خۆمی پێوە سەرقاڵکەم ڕەنگە بتوانم لە سەدا لە ماتماتیک کۆی 70 بەدەست بێنم بەڵام نام بە کەسێکی ماتماتیک زان و کەسێکی ڕیازیدان ئەوەیە ینی ناتوانێت بە زۆر کەسەکە وادار بکەین ناچار بکەین کە تۆ دەبێ پزیشک چونکە لە پەنای پەروەردە کە دروستە گرنگە بەڵام ژنێتیکیشمان هەیە هەموو شتەکان پەروەردە نین. بۆ دوهامین پرسیاریش کە فەرموون نێوانی مناڵەکان چەند بێ دیارە پەیوەستی بە دوو شتەوە یەک شێوازی کات دانان بۆ منداڵەکە دووش جەستەی دایکەکە دیارە جەستەی دایکە دەبێت دروستە دوای نۆمانگ ئەتوانێت دیسان دووگیان بێت بەڵام هەمووی ئەو شتە نییە جەستەی خۆیەتی سینگیەتی توانایی ئەوەیە کە منداڵ بەخێو بکات لەنزەری جەستەییۆ و زۆر هۆکاری تر هۆرمۆنەکانی بە جەستەی ئەشێوێت تاکو ماوەیەکی زۆر ئێمە پێمانەوە زەیسان نازانم لە پێچی پام دایکەکە منداڵی دەبێت زەیسانە تا ماوەیەکی زۆر تا هۆرمۆنەکان یەکتر دەگرنەوە و باوکەکەیش زۆر جاری سەو کاتەی نییە و منداڵەکانیش دەبێت نێوانێکیان بێت کە بتوان یارمەتیدەر یەکتر بن ئەگەر زۆر زۆر نزیک بن ناتوانێت یارمەتیدەر بێت چونکە عەقڵی پێ ناشکێ بۆ بۆنەوە نێوانی لەرزەی دەروونناسیەوە دیسان من قسەی من نییە بەڵام سێ تا پێنج ساڵ تاکو هەم جەستەی دایکەکە دیسان ئامادە دەبێت هەمش نێوانی مناڵەکان جۆرێ بێت کە بتوان یارمەتی دەریەک بن سێ تا پێنج ساڵ زۆر مودایەکی چاکە لە خزمەتان مەگەر توانی بێتم وەڵام دابێتەوە کاک عەلی. دەست خۆش بێ ئوستاز گیان لەشت ساغ بێ مەبەستت لەوەیە ئەوەی ئەخیر ئەوەکانی تر هەمووی زۆر تەواو تێگەیشتم مەبەست لەوەیە ئەو منداڵی یەکەمە سێ ساڵ بێ دوای ئەو منداڵێکی تر بێتە ئاراوە. بەڵێ سێ تا پێنج ساڵ بەڵێ تر سێ ساڵ دەقیق نایت تۆ لە سێ ساڵ تا پێنج ساڵ با منداڵ بۆ با منداڵ ئەقڵی بە شتەکان بشکێ ئەگەر منداڵ زۆر بچووک بێ ئەچێتە سەری دووتان منداڵ منداڵ ئەقڵی پێ ناشکێ خۆی دا بەسەری ئەی خنکێنێ بەڵێ بەڵێ تۆ چکا منداڵە پێی نازانێت و دایکەکەش ئامادەگی ئەوەی نیە چکا دایکە تا منداڵێکی ترێ بێت و عەرزم کردی جەستەی دیسان حاضر بێتەوە بۆ دووگیانی تر تۆ هۆرمۆنانە شەویت وان خۆت باشتری ئەزانیت پێچ بەڵێ بەڵێ یعنی منداڵی ئەو بابە بە سێ ساڵ تا پێنج ساڵ جا ئەوە ئەتوان مەسەن ئامادەکاری بکەن بۆ منداڵی دووهەم. بۆ ئەی بۆ سێیەم و چوارەمیش بە هەمان شێوە فەرق یاخود؟ ناکات فەرق ناکات ئەوە مەسەڵەن منداڵە بێ بە هەشت ساڵ با بێ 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 هەشت ساڵە ئەگەر منداڵێکی تر بێت با فاصلەی هەشت ساڵ تا یانزە ساڵە منداڵی تر بێت کە سێ ساڵی فەرق بێت لەگەڵ ئەوی ترە نێوانیان سێ ساڵ تا پێنج ساڵ بێت بەسە منداڵی پێنج ساڵانە ئەوەی تر بێت مەسەن دوو ساڵان بێ با ئەو منداڵێک دوو ساڵان بێ بێ سێ ساڵ یا چوار ساڵ با منداڵێکی تر بێ لێ دێت ئەوە. ژینگەیش ڕۆڵی نابینێ ئوستاز؟ ئەزانی چۆن ژینگەیەک کە هەیە چونکە ئێمە ژینگەی ژینگەیەکمان هەیە. ڕابردوو کۆن ژینگەی کۆن جیاوازتر بوو لەگەڵ سەردەمی نوێیە ئەو حتمما وایە حتمما وایە بزانین چۆن کۆن زۆر جیاواز بوو ببەخشە قسەکەتە بڕم لە کۆنا ئەمە ئایسە قسەی پەروەردەکانمان کە خۆمان زیاترمان هەر. ئەونە گرنگیمان پێ نادرا دیارە بۆ چکە منداڵ زۆر بوون منداڵی زۆر یارمەتی دەری ماڵ بوون بە قسەی کۆنتر بکەن کشتوکاڵ بوو بۆ کشتوکاڵ خەریکی دروێنە و دەستکەنە و کاری کشتوکاڵ هەتا منداڵ بەخسم کوڕ زیاتر بواە چاکتر بوو و کچی باە باشتر بوو کچیان نەدا بە ژن بە ژن و دیارە ژنیان بۆ کوڕەکانیان دەهێنا بەڵام ئێستا نا نە لەباری ئیمکانیات و ئابووریەوە نە لە کاری کاتەوە چونکە هەم منداڵی سێ وەک جارانی زۆری پێویستی بە کات هەیە ئەو ئەم ئەم کەلتوری ئێستا ئەم کۆمەڵگای ئێستا منداڵ ئەگەر نەتوانی بەڕێوەبەرایەتی بکەی زۆر کێشە دروستە بێت بەڵێ قسەکە دروستە حتمما ژینگە و ئەوە تەئسیری هەیە لەوە. دەست خۆش بێت ئوستاز گیان زۆر عەزیەتم دا و ببورە بۆ هاوڕێیانیش. زۆر سوپاس دەست خۆش بێت. پرسیارێکی تری نییە دیسان دەستخۆشیتان لێکەم بۆ ماوەیەکە کاتتان داناوە لەگەڵ مابوون و یارمەتیدەری من بوون هەروەها لە ستافی عزیز و بەڕێوبەرانی خۆشەویستی سایکۆفێر کە بەردەوام هەوڵێکی زۆریان هەیە بۆ فێرکاری هاوڕێیان و خۆیان و خۆشەویستن لای من بە تەنیا و هیوام هەیە کە هەمیشە و بەردەوام دڵخۆش و سڵامەت بن هیوای دڵخۆشیم هەیە بۆ هەمووتان و سەرکەوتن وا بەخواتان ئەسپێرم هەر خۆش بن و بژین شەو خۆش. زۆر سپاسی وەکو دەستەی سایکۆفێر دەستەوە ئەندامانی سایکۆفێر زۆر سپاسی مامۆستایەکەین کە بەڕاستیەوە دوو ساڵە خۆنەویستانە خەمخۆرانە هەوڵەدات خول و بابەتمان و پێشکەشەکات بەڕاستی ئێمە وەکو هەمووکو قوتابیان هەمووکو دەروونزانان سوودێکی زۆرمان لێ دیت یا شوێن پەنجەی دیارە لە ناو لە ناو قوتابیانی بەشی دەروونزانی هیوادارم هەمیشە لەش ساغ و تەندروست بی بەڕێزان ئەمە کۆتا هەمین وانەی خولی زانستی خێزان بوو انشاءله هەتاوەکو خولێکی تر و کاتێکی تر و هەلێکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ بوو.